سڵاو لە قوتابیان و فێرخوازانی ئەزیز، ئەزیزەکەی من دوو ئیمتیحانت ڕۆییوە و گەیشتووی بە ئیمتیحانی سێیەم. ان شاء اللە لە زیندەزانی و کوردی خوای گەورە باشترین و چاکترین و پڕ خێر و بەرەکەتترین دەرەجەی بۆ دانای و بۆی بڕاندویەتەوە. بابە گیان ئێستا کات کاتی بیرکاریە بۆیە ئەگەر سەیری کەی مەسافەکە مەجالێکی باش لە پێشە بۆ ئیمتیحانی بیرکاری بۆیە هەوڵدە ئەو هەوڵ و ماندووبوونەی کە ساڵێکە دەیدەی هەوڵدە ئێستا مراجەعەیەکی باش بکەیتەوە بۆی بتوانین لە بیرکاری نمرەیەکی باش بەدەست بێنین ان شاء اللە ئێمەش پێداچوونەوەیەکی گشتی بۆ هەموو بابەتەکان دەکەین لە بەشی یەک هەتا بەشی پێنجەم ئەویش بە شیکارکردنی کۆمەڵێک پرسیاری کتێب و وزاری و تێهەڵکێش. لە بەشی یەکەمەوە دەست پێ دەکەین. بەشی یەکەم بابەتی یەکەم کە وێنەی ڕوونکردنەوەیە. ئەگەر سەیر کەین پرسیارەکەمان لێرە ئەو وێنەی کە پێی داوین وێنەی بەهای ڕووتە و لەگەڵ چوار نەخشە دەڵێ وێنەی ڕوونکردنەوەی بەرامبەری کام لەوانەیە. بابەچان تەبعەن لە وێنەی ڕوونکردنەوەی بە سێ شێواز دەتوانی بگەی وەڵامی ڕاست. یەکەمیان ئەوەیە کە ناسینەوە واتە ئەو نەخشەی کە دەداتێ شکڵەکەی بناسی و کە وێنەکەی چ شکڵەکە چ شێوازێکە، دووەمیان بە ڕێگای جێگۆڕکێ، سێیەمیشان بە ڕێگای پێناسە. هەڵبەتە ڕێگای یەکەم و سێیەم ئاسانترین و باشترینە، ڕێگەی یەکەم بە ناسینەوە گەر تا توانیت بە ناسینەوە باشە ئەگەر نا یەکسەر پاسەدار. یاڵا کاک ئێستا ئەگەر سەیری کەم ئەوە مامۆستا یەکسەر شکڵەکەی هی بەهای ڕووتە باشە یەکسەر قەرار دەم بڵێم A و C بۆ دەرەوە لەبەرئەوەی ڕەگی دووجام هەیە چونکە ڕەگی دووجا ئەو شکڵە نییە حەفت نییە یاخود هەشت نییە ئەگەر پێش سالبێ بۆ خوارەوە ببورن یەک دەبین پێ دەڵێن بابە گیان ئاگدار بە بەهای ڕووتی x بەهای ڕووتی x یەکسانە بە ڕەگی x تواندوو ئاگدار بە ئەها بەهای ڕووتی x یەکسانە بە ڕەگی x تواندوو ئەگەر سەیری کەم لێرە لە ناو ڕەگی دووجا کەوانەیەکم هەیە و تواندووە کەواتە یەکسەر دەتوانم ناو بەهای ناو ئەو کەوانەیە بیکەمە چی بە شێوەی بەهای ڕووت بینوسم یان x کۆ یەک لە دەرەوەش چیمان هەیە کۆ یەک ئێستا ئەوە نەخشەی چێیە نەخشەی f ەکەمانە ئەدی ئەوەیان ئەوەشیان بە هەمان شێوە لە ناو ڕەگی دووجا کەوانەیەکم هەیە و تواندووە کەواتە یەکسەر ئەوە دەکا بەهای ڕووتی x کۆ یەک لە دەرەوەش کەمی یەک ئەوە چێیە ئەوە f ی x ەکەمانە کەواتە ئێستا من تەعامول دەکەم لەگەڵ ئەو نەخشانە ئەوە هەردووکیان بەهای ڕووتە ئەوانەش بەخۆی ڕاستەوخۆ بەهای ڕووتەکەیە کاکە مەوزوعی بەهای ڕووت مامۆستا باشترین شت ئەوەیە یەکسەر بڕۆ سەری وێنەکە دیاری کە ناو بارتەکە یەکسان کە بە سفر ژمارەکەی دەرەوەش بەهای y ەکەی یاڵە کاکە ناو بارت یەکسان کەم بە سفر x ەکەم دەکات چەند سالب یەک ئەدی y ەکەم لێرە چەندە ئەو ژمارەی بە تەنێ لە دەرەوەیە ئەوە نرخی y ەکە یعنی سەری وێنەکەمان سالب یەک و یەکە باشە وەرە هی C ئەدی ئەوە ناو بارت یەکسان کە بە سفر x ەکە دەکات سالب یەک ئەدی y ەکەمان چەندە y ەکەشمان سالب یەکە یانی خاڵەکەمان سالب یەک و سالب یەک. یاڵا ئەدی ئێرە ناو بارد یەکسان کە بە سفر x دەکات چەند؟ سالب یەک. ئەدی y ەکەمان y ەکەمان یەکە. یانی خاڵەکەمان بووە سالب یەک و یەک. ئەوە سەری وێنەکەی ئەو نەخشەیە. ئەدی ئەوەیان ناو بارد یەکسان کە بە سفر سالب یەک y ەکەشمان سالب یەکە. یانی خاڵەکە سالب یەک و سالب یەک. ئێستا با بێم باشە لەسەر وێنەکە سەری وێنەکەم چەندە؟ سەری وێنەکە با x ەکەم یەکە بای y ەکەش عەفو x ەکەم سالب یەکە y ەکەشم سالب یەکە کەواتە خاڵەکەی سالب یەک و سالب یەک. ئێستا با بێم سەیر کەم ئەوە سالب یەک و یەکە ئەوە هیچ ئەدی ئەوە سالب یەک و یەک ئەوەش هیچ دەمینێتەوە سی کە سالب یەک و سالب یەک ئەوەشیان سالب یەک و سالب یەک. ئێستا دەچمە سەر ڕێگەی سێیەمیان بە پاسەدان کاکە خاڵێک وەرگرە ئاسانترین بۆ نمونە ئێرەیە دێم x بە سفر دادەنێم. یان ئەلێرە لە جیاتی ئەو x ە سفر دانێم ئا ئەگەر x سفر دانێم دەبێ y ەکەشم چەند بێت؟ دەبێ y ەکەشم سفر دەرچێ. کاتێ x سفر دانێم دەبێ y ەکەشم سفر دەرچێ. یاڵە کاکە با بێم ئەلێرە داینێم ئەو نەخشەیە هاکردمانە بایەڕ لێرە داین لێرە داین لێرە داین هەر هەمان شتە یاڵە لێرە دانێ ئاسانترە ئەوە سفر کۆ یەک لە دەرەوە ناقس یەکمان هەیە یەکسان ئەوە دەکاتە یەک یەک بێنە دەرەوە هەر دەکاتە یەک کەمی یەک نەتیجە بووە چەند سفر. یانی y ەکەمان چەند دەرچوو؟ سفر. کەواتە پاسدانی کرد. یانی C دەبێتە وەڵامی ڕاست. ئەی ئەوە غەڵەتە؟ با بزانین. لە جیاتی ئەو x ە سفر دانێ دەکاتە دوو لە ناو بەهای ڕووت سفر کۆی یەک لە دەرەوەش ناقس یەک. یانی دەکاتە دوو جارانی ناو بەهای ڕووت یەک بێنە دەرەوە دەکاتە یەک کەمی یەک. نەتیجە دوو جاران یەک دوو، دوو کەم یەک ئەویش یەک. یانی y ەکەمان چەند دەرچوو لێرە؟ یەک. بۆیە دەڵێن D هەڵەیە و وەڵامی ڕاست سیە ئەگەر بەزەو تێبینی بێ بای ڕووت x دەکاتە ڕەگی x تواندوو. ئەوە پرسیاری یەک. پرسیاری دووەم چیمانەیە؟ پرسیاری دووەم. دەڵێ وێنەی ڕوونکردنەوەی ئەگە سەیرکەین نەخشەکەمان ئا نەخشەکەمان ڕەگە ڕەگە یەکەم جار ناسینەوە ئەگە سەیرکە مامۆستا ڕەگ شکڵەکەیان چییە بە شێوەی برۆیە وانە ئەگە سەیری کەم یا لە بۆ لای ڕاستە یان لە بۆ لای چەپە وێنەکان بەڵام هەرچی ئەو وێنانەیە هیچ هەموو لە بۆ لای ڕاستە و هەمووشیان هاتوتە چارەگی چوارم ها هەموویان هاتوتە چارەگی چوارم کەواتە باشترین عیلاجەوە بچی بە پاسەدا یاڵە کاکە بابێن ئەگەر لێرە x بە سفر وەرگرم دەچمە سەر وێنەکەم لە سفر x یەکسانە بە سفر بچمە سەر وێنەکەم ئێرە دەکا ئەوە یەکەوە دوو ئێرە دەکا چەند؟ یەک و نیوە یعنی y ەکەمان چەندە؟ 1.5. ئەدی وایان مامۆستا ئەگەر x بە سفر دانێم y ەکەمان چەندە؟ ئا بڕۆ سەر وێنەکە ئێرەیە y ەکە لەوێ یەکە ئەوە یەک. ئەدی لێرە گەر x بە سفر دانێم y ەکەمان چەندە؟ بە خاڵی بنەڕەت ڕۆیی یەکسەر y ەکەم دەکاتە سفر. ئەدی وایان ئەگەر x بە سفر دانێم یاڵا ئەوە سفر سەرەوە وێنەم نیە خوارەوە وەرە خوارەوە ئێرە بەرامبەری y ەکەمان چەندە؟ y ەکەمان سالب یەکە. مامۆستا بەزممان بۆچی کرد؟ ئاوتمە پاسەدان x ئەگەر بە سفر دانێن لەناو نەخشەکە دەبێت با بزانین یەکێک لەو نرخانە دەرچێت کامیان دەرچوو ئەوە دەبێتە وەڵامی ڕاست. یاڵا کاکە لە جیاتی ئەو x ە سفر دانێ یعنی دەڵێن چی؟ y یەکسانە بە سێ کەم دوو لە ناو ڕەگ سفر کۆ یەک هەر یەک یەکسانە بە سێ کە دەنووسمەوە ڕەگی یەک یەکە جارانی دوو هەر دوو دەکات یان سێ کەم دوو نەتیجە دەکاتە یەک y ەکە چەند دەرچوو یەک ئەوە یەک و نیوە هیچ ئەوە یەک کەواتە وەڵامی ڕاست ئەو دوانەوە سفرە هیچ ئەوە سالب یەکە هیچ کەواتەوە بە شێوەی چی بە شێوەی پاسەدان زۆر زۆر ئاسان و زووش دەگەی وەڵام پرسیارێکی تر یەکتربڕی ئاسۆی و ستونی دەڵێ چێکان و نەخشانەی دە یەکتربڕی ئاسۆیی و ستونی هەردووکیان دەڵێ نەیبێ یاڵە کاکە یان ئەگەر هاتوو یەکیان بۆ یەکتربڕی ئاسۆیی هەیە بەڵام ستونیەکەی نییە من لە دوایەوە دەگەڕم کە هەردووکیانی نەبێ یاڵە ئەو هەر بە شێوەی وێنە توانم مادەم بەهای ڕووتە بەهای ڕووتە ئەوە ئەوە هەفتەوانە پێشی مزەبڕ و لەسەر ئەوە یەکتربڕی ئاسۆیی شێ و ستونی شێ چەندە سفر و سفرە من دەڵێم نەیبێ بەڵام دانێ من وێنەکەیم نەزانی بە شێوەی حەلکردن یەکتر بڕینی ئاسۆیی ئاسۆی چێ دەکەمە سفر y یاڵە y یەکسان کە بە سفر یانی بەهای ڕووتی x یەکسان دەکەم بە سفر لەبەرەوەی سفرە بەهای ڕووت یەکسەر لا بە x دەکات چەند سفر یانی خاڵەکەمان سفر و سفرە مامۆستا پاسەدان دەکات لە یەکتربڕینی ئاسۆی ستونی ئاگەدار بە دەبێ ئەو x ەی دۆستەوە لە ناو نەخشەکە دانێوە پێناسە کراو بێ ها ئێ یاڵا ئەوە خاڵەکەمان چەندە سفر و سفر پاسەدانیش دەکات بەهای ڕووتە پێناسە کراوە و هیچ مشکلێ نییە کەواتە مامۆستا یەکتربڕی ئاسۆیی هەیە ئێ من لە دوێ دەگەڕم کە نەیبێت کەواتە ئەی هیچ وەرە بی یەکتر بڕینی ئاسۆیی y دەکەم بە سفر ئەو نەخشە کەرتە یەک لەسەر x کەم پێنج یەکسان دەکەم بە سفر هەر کاتێک کەرتە بوو کە لە بەش چوار شتە زۆر دێتە پێش ئاگەدار بە یەک لەسەر x کەم پێنج یەکسان دەکەم بە سفر ڕاستە خۆ پێویست ئەکات دوو لاو دوان بەزم ڕزم یەکسەر سەر یەکسان کە بە سفر یانی یەک یەکسانە بە سفر نەخێر یەکسان نابێ کەواتە یەکتربڕینی ئاسۆیی نییە باش ئەوە نەیبوو کە یەکتربڕینی ئاسۆیی نەبوو جار یەکتربڕینی ستونی وەرە یەکتربڕینی ستونی چێ دەکەمە سفر x دەکەمە سفر باشە ئەگەر x بکەمە سفر لێرە سفر دانێ مامۆستا با بزانین دەکات چی یعنی دەڵێ y یەکسانە بە یەک لەسەر سفر کەم پێنج نەتیجە سالب یەک لەسەر پێنج ئێ ئەوە چێ y ەکە سالب یەک لەسەر پێنج ئەدی x ەکە سفر یعنی خاڵەکەمان سفر و سالب یەک لەسەر پێنج ئەوە یەکتربڕین چێ ستونی کەواتە ستونی هەیە بەڵام ئاسۆیەکەی نەبوو مامۆستا ئەمە دەگەڕێن دەبێ هەردووکیان نەیبێ بۆیە B ەکەش هیچ وەرە C یاڵا C کاکە یەکتربڕینی ئاسۆیی ئاسۆی وتمان y سفرە ئەو نەخشە یەکسان کە بە سفر ڕەگی x کۆ یەک کەمی دوو ڕەگی x یەکسان دەکەین بە سفر دەمانەوێت نرخی x دۆزینەوە ئەو سالب دوو ڕەگی x ە فرە دەوبەر دەبێتە چی؟ دەبێتە موجب یان ئێرە ڕەگی x کۆ یەک یەکسان دەکەم بە دوو ڕەگی x. ئێ مامۆستا ئەو ڕەگانە چۆن لابدەم؟ هەردوو لا دووجا دەکەم ئێرە دووجا ئەوە چی بوو؟ با بنووسینەوە بنووسینەوە ئەوە دوو ڕەگی x ئێ هەردوو لا دووجاکە ئەوە دووجا ئێ یاڵا ئێستا چی دەمینێتەوە؟ ئەوە لەگەڵەوە دەڕوا x کۆ یەک یەکسانە بە ئەو نێوانیان جاران ها ئاگەدار بە ها دوو جاران ڕەگی x کەواتە ئەو دوو جار هەم لە بۆ دووەکەی هەم لە بۆ ڕەکەی دوو توان دوو چوار ئەوەش لەگەڵەوە دەڕوا بەس x دەمینێتەوە یاڵا ئەو x ە بەو بەر دەبێتە چی موجەبە بچێتە لاوە سالب یەکی لێ بڕوا سێ x دەکا ئێرەش یەک هەردوو لا دابەشی چەند یەکەم دابەشی سێ کەواتە x ەکە دەکاتە چەند دەکاتە یەک لەسەر سێ یەعنی خاڵەکەمان دەبێتە یەک لەسەر سێ و سفر. دەبێت چی بکەم؟ ئەو یەک لەسەر سێ بچم لە ناو نەخشەکەی دانێم و بزانم ئایا پێناسە کراوە یان پێناسە نەکراوە. یاڵە 1/3 لێرە دانێم. لە ژمارەیەکی موجەبە، کۆ ژمارەیەکی موجەب لە ژێر ڕەکیز مشکلی نیە، لێرەش 1/3 لە ژێر ڕەکیز مشکلی نیە، کەواتە پێناسە کراوە. یعنی بەڵێ مامۆستا یەکتربڕینی ئاسۆیی هەیە کە 1/3 و صفرە. من دەگەرم نەیبێ، بۆیە یەکسەر سێکەش بۆ دەرەوە. یعنی ئێستا وەڵامی ڕاست دیە، حەدێم حەلی دەکەم کاکە یەکتربڕینی ئاسۆیی y دەکەمە صفر، ئەو نەخشە کەرتە x لەسەر ڕەگی x کەم یەک یەکسان دەکەم بە صفر، مادام کەرتە یەکسەر بە سەر یەکسان کە بە صفر، تازە باسمان کرد لە بی. کەواتە x ەکەمان چەندە؟ صفرە. یعنی ئێستا خاڵەکەمان مامۆستا صفر و صفرە، نازانم دەوێت پاسەدانی پێ بکەم. ها نرخی x ەکە صفر بوو لێرە دانیمە دەوێت پاسەدان کە. یاڵە y یەکسانە بە صفر لەسەر، باوەیان بکەینە ڕەش با دیار بێ. y یەکسانە بە صفر لەسەر صفر کەم یەک لە ژێر ڕەگە تەبعەن، دەکاتە صفر لەسەر ڕەگی سالب یەک. ژێر ڕەگ چییە؟ سالبە، کەواتە پێناسە نەکراوە، کەواتە یەکتربڕینی ئاسۆیی چییە؟ نییە. ئەوە یەکیان. ئەدی یەکتربڕینی ستونی x دەکەینە صفر، یەکتربڕینی ستونی x بکە صفر، y ەکە دەکاتە صفر لەسەر ڕەگی صفر کەمێک، دیسان صفر لەسەر ڕەگی سالبێک، ئێوەش پێناسە نەکراوە، کەواتە مامۆستا یەکتربڕینی ستونیشی نییە، هەم ستونی هەم ئاسۆیی نییە، بۆیە دەڵێن وەڵامی ڕاست دیە. یەکتربڕینی ئاسۆیی ستونی هیچ کامیان نییە. پرسیاری چوار، پرسیاری چوارە بابەتیان بابەتی چییە؟ بابەتی تاک و جووت. دەڵێت چی؟ کام نەخشە خاصیەتی فلان پاسەدان دەکەن؟ ئەوە گە سەیری کەم پێناسەی چییە؟ پێش x ەکە سالبە بۆتە موجەب، پێشی f ەکە موجەبە بۆتە سالب، کەواتە هەم x هەم f یعنی y، هەم x و هەم y هەردوو گۆڕاوە، کەواتە پێناسەی چییە؟ پێناسەی تاکە. ئەو پێناسەی تا ئاگدار پێناسەی تاک دەکرێت واش بداتێ f ی سالب x پێشی سالب بێت یەکسان بێت بە f ی x، یاوە خود f ی سالب x دابەشی f ی x یەکسان بێت بە سالب. ئاگدار بێت چ ئەوە چ ئەوە چ ئەوە داتێ، هەرسێکیان چیە؟ ڕێگای با بڵێن پێناسەی تاک. یاڵە کاکە ئێستا وتمان چییە؟ ئێمە بە دوای تاکە دەگەڕێین. با دەست پێکەین بە ڕێگای خێرا ڕاستەوخۆ. وەرە ڕێکمان هەیە ژمارە جووتە کەمی x ەکە توانی تاکە، ئێ مامۆستا تاک و جووت تێکەڵە کەم یان کۆ، ئەو پێی دەوتێت چی؟ یەکسەر تێکەڵ، یعنی هیچ کامیان، ئەوە هیچ. بە دوای تاکە دەگەڕێم. وەرەوە لەناو بەهای ڕووت تاکە کۆی تاک لەناو بەهای ڕووت، ئێ تاک کۆ تاک هەر تاک لەناو بەهای ڕووت بێتە دەرێ دەبێتە چی؟ جووت. من تاکم دەوێت، ئەوەش هیچ. وەرێرە ئەوەیان x توانە دووەوە جووتە، کۆ ژمارە جووتە، خوارەوە تاکە، ئێ جووت کۆ جووت هەر جووت، لە خوارەوە تاکمێ، کەواتە نەجە چییە؟ تاکە. ئێ منش تاکم دێ مامۆستا، کەواتە وەڵامی ڕاست چییە؟ ئێ با بزانین دی غەڵەتە. یاڵە سەرەکە ژمارە جووتە، خوارەش جووتە، جووت دابەش جووت هەر جووت، من جووتم نایە تاکم دێ. ئەوەشیان ئاسان بوو. یاڵە کاکە بەس ئاگات لە پێناسەکانی بێت تاکو جووت ئاگادار بە. پرسیاری پێنج، پرسیاری پێنج دەڵێ بای a بدۆزەوە، داوای a دەکەم. ئەها a بدۆزینەوە. ئەگەر ڕوونکردنە هەردوو نەخشەی فلان و فلان یەکتر ببڕن لە چەند، یعنی دوو نەخشەم هەیە یەکتری دەبڕن، x یەکسانە بە چەند؟ لە x یەکسانە بە دوو. کەواتە یەکسەر دێم f یەکسان دەکەم بە g، لە x یەکسانە بە چەند؟ بە دوو. یاڵە f ەکەمان چەندە؟ f ەکەمان چوار x کۆی a یەکسانە، g ەکەمان چەندە؟ a x توان سێ کۆ دوو x وە کەمی یەک. یاڵە لە جیاتی x ەک چەند دانێمەوە؟ دوو دەبێتە چوار جارانی دوو کۆ a یەکسانە بە a x توانی سێ کۆ دوو جارانی دوو وە کەمی یەک. لە جیاتی ئەو یەکسانە وتمان چەند دانێین؟ دوو. یاڵە ئیتر دوو جاکان بکە و سێ جار کەم و کۆ و تەرتیبات، چوار جارانی دوو هەشت کۆ a یەکسانە دوو توان سێ هەشت جارانی ئەو دەبێتە هەشت a، دوو جاران دوو چوار کەمی یەک سێ، سێ موجب. یاڵە ئەو a بەلای ئەوە، ئەوەش بێنە لایە، یعنی ئەوە موجب بچێتە لایەوە دەبێتە سالب، یەکی لێ بڕوا دەبێتە هەفت a، ئەدی ئەوە موجب بێت لێرە دەبێتە سالب، یعنی هەشت کەم سێ پێنج، کەواتە لەو a ەکە دەکاتە پێنج لەسەر هەفت. ئەو ئەنجامی a ەکەمان پێنج لەسەر هەفت لە چێن دەری ئەوە. وەڵامی ڕاست دی. باش وەرە بڕۆ کاک. پرسیاری شەش، پرسیاری شەش، پرسیاری شەشمان دەڵێ ئەگەر f ئەوەیە وە g ئەوەیە بەهای چێ بدۆزەوە؟ x. کاتێک f یەکسانە بە چی؟ f یەکسانە بە چی؟ بابەجان خۆی یەکسە هاوار دەکات دەڵێت یەکتربڕینی دوو نەخشە، یعنی چی؟ عەفو یەکسانکردنی دوو نەخشە، کەواتە دەمی دوو نەخشەکە یەکسان دەکەم بە یەکتری. ئەوە دەتوانین بە دوو شێواز هەم بێین دوو نەخشەکە یەکسان کەین بە یەکتر و بڕۆین نرخی x بدۆزین و دوای یەکسەر لە ناو نەخشەکانی دانێین و بزانین هەمان نرخیان هەیە یان نا، یان ئەوەتا یەکسەر بێین بە پاسڵدان یەکسەر بێین ئەو x ە لە ناو f لە ناو g دانێ دەبێ هەمان نرخی هەبوو، ئەگەر هەمان نرخی هەبوو ئەوە یەکسەر ئەو بەهای x ەکەی و خەڵاس. ئەنجا من ئێستا بە هەردوو شێواز دەیکەم. یاڵا f یەکسان دەکەین بە g، ئەها خۆی هاوار دەکات دەڵێ f یەکسان کە بە g. f ەکەمان x کەم یەکە ئەدی g ەکەمان ڕەگی x کۆ پێنجە. باش مامۆستا من دەمێ نرخی x دۆزمەوە، ئەو ڕەگە چۆن لاببەم؟ دووجا ئەوە دووجا ئەوە دووجا کەوانەی دووجا یاڵا بیکەوە ڕادەی یەکەم توان دوو دوو جاران ڕادەی یەکەم جاران ڕادەی دووەم سالب دوو x و کۆ یەک یەکسانە ئەوەش لەگەڵەوە دەڕوا x کۆ پێنج. یاڵا مادام دووجام هەیە یەکسەر هەموو بێنەوە لایە، ئەوە بێنەوە لایە ئەوەش بێنەوە لایە. ئەوە x توان دوو وەک خۆی. ئەوە موجەبە بێتە لایەوە دەبێتە سالب لەگەڵەوە دەبێتە سالب سێ x. ئەوە موجەبە بێتە لایەوە دەبێتە موجەبە بێتە لێرە دەبێتە سالب یەکی لێ بڕوا سالب چوار دەمێنێتەوە. ئەوەش ئەگەر سەیری کەین بە ڕێگای تاقیکردنەوە دەیکەینە دوو کەوانە. x ەک ئێرە x ەک ئێرە سالب لە کەوانە یەکەم سالب زانە سالب ئەوە موجەب ڕادەی ناوەڕاست سالب سێ دەبێت دەرچێ چوارەکە چوار لێرە دادەم یەک لێرە دادەم. کەواتە x ەکەم لێرە چوارە x ەکەم لێرە سالب یەک ئەوە یەک ئەوە دوو. یەکسە بڵێ مامۆستا یەکسە بڵێ یا الله یەکسە بڵێ مامۆستا وەڵامی چێ وەڵامی C ڕاستە؟ نەخێر دەبێت بێ ئەو دوانە هەردووکیان هەم لە ناو f هەم لە ناو g دانێم. یعنی دەڵێم f ی چوار و g چوار دەبێ هەردووکیان هەمان ئەنجامیان هەمان بەهای y یان هەبێت. یاڵا لە ناو f ی دانێ دەکاتە چوار کەم یەک سێ. لەناو g دانێ دەکاتە ڕەگی چوار کۆ پێنج ئەوەش دەکات ڕەگی نۆ ئەوەش دەکاتە سێ یەکسانن؟ بەڵێ کەواتە 100% چوارەکە دەبێتە بەهای x ەکە و ڕاست. ئەدی سالب یەکەکە بابم ئەویشان تاقی کەمەوە هەم لە ناو f هەم لە ناو g دەبێ هەمان بەهایان هەبێ ئاگدار بوو. یاڵا لە ناو f ەکەی دانێ دەکاتە سالب یەک کەمی یەک دەکاتە سالب دوو. ئەدی لە ناو g ەکەی دانێ دەکاتە ڕەگی سالب یەک کۆی پێنج ئەوەش دەکات ڕەگی چوار ئەوەش دوو. دوو یەکسانە بە سالب دوو؟ نەخێر. کەواتە ئەوەیان هیچ یعنی وەڵامی ڕاست بەس چوارەکەی یعنی A ڕاستە B غەڵەتە ئاگدار بە نەچ یەکسەر سێکە هەڵبژێری. ئەدی مامۆستا بە پاسدان کاکە بە پاسدان خەت سەریع تەماشای یەکسەر وەرە ئەو چوارە هەم لە ناو f هەم لە ناو g داینێ دەبێ هەمان ئەنجامیان هەبێت. لە ناو f ەکە داینێ ئا لە ناو f دەبێت چوار کەم یەک سێ. لە ناو g داینێ دەبێتە چوار کۆ پێنج ڕەگی نۆ ڕەگی نۆ دەکاتە سێ. ئەوە سێ یەکسانن؟ بەڵێ. کەواتە 100% ئەوە وەڵامە. با بێنە ئەوەیان ئەگەر سالب یەک دانم f ی سالب یەک و g سالب یەک یاڵە کاکە f ی سالب یەک یان دەکات سالب یەک کەم یەک ئەنجام سالب دوو. ئەدی لە ناو g دانێم دەکاتە سالب یەک کۆی پێنج لە ژێر ڕەگ تەمان ڕەگی چوار دێن و ڕەگی چواریش دەکاتە دوو. ئەوە یەکسانن؟ نەخێر. بۆیە دەڵێم ئەوە وەڵام نییە. ئێکە ئەوە وەڵام نەبوو ئەوەش وەڵام نییە لەبەرئەوەی سالب یەک لێرەش هەیە ئەوەش هیچ و ئەوەش دەڵێ نییە و بەڵێ هەیەتی ئەویش چەندە؟ x یەکسانە بە چوار. ئەوە بە شێوەی چی؟ بە شێوەی پاسەدان دەتوانێت. باشە. پرسیاری پرسیاری حەف بابەجان دەڵێ چی؟ سێ خاڵ بکەونە سەری ڕاستەل سێ خاڵ نەکەونە سەری ڕاستەل کە لێرە بەخۆی هاوار دەکەن نەزانراوی تێکردیە و دەڵێ سێ خاڵ بکەونە سەری ڕاستەل کەواتە لاری یەکەم یەکسانە بە لاری دووەم سێ خاڵم هەیە لە بەینی ئەو دوانەیان دێم لاریەک لە بەینی ئەو دوانە لاریەک ئەوە لاری یەکەم ئەوە لاری دووەم دەڵێ چ بای ئێ بدۆزەوە ئەو خاڵانە بکەونە سەر چ یەک ڕاستەوە یاڵە کاکە با بێم لاری یەکەم لاری یەکەم y دوو کەم y یەک یعنی چوار کەم یەک چوار کەم یەک لە خوارش a کەم دوو a a کەم دوو a نەتیجە دەکاتە سێ لەسەر سالب a. ئەوە لاری یەکەم. بڕۆ لاری دووەم. لاری دووەم دەکاتە چی؟ دەکاتە یانزە لەسەر دوو کەمی چوار یانزە لەسەر دوو کەمی چوار x دوو کەم x یەک یعنی دوو کەم a دوو کەم a. یاڵا بەس سەرەی کە بزانە ژێریا بەش دۆز ئەوەی عیلاجی نیە هەر بۆ خۆی بەجێ دێن بەس سەرەی کە ژێریا بەش دۆزن ئەو خۆی بنووسەوە ئەوە دەکات چی ژێرە و خۆی بنووسەوە یەکسەر دوو جاران سالب چوار سالب هەشت کۆی کۆ لەگەڵ یانزە یان یانزە کەمی هەشت نەتیجە دەکاتە ژێرەوە خۆی سەرەی کەرتەکە دەبێتە چی؟ یانزە کەم هەشت سێ سێ لەسەر دوو. ئەوە ئێستا چێ؟ لاری دووەمە. ئێستا دێم لاری یەکەم یەکسان دەکەم بە لاری دووەم. لاری یەک یەکسان دەکەم بە لاری دوو. لاری یەکەم سالبەکە بێنە سەر ئاسانترە سالب سێ لەسەر a یەکسانە بە لاری دووەم کامێ ئەوەیە سێ لەسەر دوو لەسەر دوو کەم a. تەواوە؟ بەڵێ. یاڵا دوو لاو دوو نێوان، دوو لاو دوو نێوان. ئێ سالب سێ جارانی دوو دەکاتە سالب شەش، سالب سێ جارانی سالب یەک دەکاتە موجب سێ a، یەکسانە سێ جارانی ئەوە دەکاتە سێ a لەسەر دوو. ئێ ئێستا سێ لەسەر دوو a دەکاتە یەک و نیو a، کەواتە ئەوە ئاسانتر بێنە لای ئەوە، چکۆ بچووکترە و گەورەترە، ئەوەش دەبێن ئەو بەر دەبێتە موجب. یاڵا ئەوە سێ a کەمی سێ a لەسەر دوو یەکسانە، ئەوە سالب بچێتەوە بەر دەبێتە موجب. یاڵا ئەوە دیسان ژێری هاوبەش و تەرتیبات، دوو جاران سێ a شەش a کەمی سێ a دەکاتەوە سێ a لەسەر چەند؟ لەسەر دوو، یەکسانە بە چەند؟ یەکسانە بە شەش. ئێ دێم چ دەکەم؟ جارانی هەڵگەڕاوی پێش کە دوو لەسەر سێ، دوو لەسەر سێ، سێ لەگە سێ، دوو لەگە دوو دەڕوا، دوو لەگە دوو، سێ لەگە سێ دەڕوا. با بێنە ئێرە. ئێ لێرە بەس a دەمینێتەوە، یەکسانە. ئەوەش بە حاسبە جارانی کە بەسەر سێ یەک دەکات، بەسەر سێ دوو دەکات، دوو جارانی دوو دەکاتە چوار. ئەو بای یەکمان، کەواتە دی وەڵامی ڕاستە. باشە ئەو جارە پرسیاری هەشتم. بابەجا پرسیاری هەشتم زۆرێک لە تەڵەبە ئەو بابەتە بە شێوەی چی؟ بە شێوەی لەبەرکردن. لەبەرکردن لە بیرکاری یعنی لە بیرکردن. باشە بابەجان لەبەر مەکە، بیرکاری هی ئەوە نییە بچی پرسیار حەلکردن، مادام حەلکردنی هەیە و لێ تێگەیشتنی هەیە لەبەر مەکە، ئاسانە. تەمەشا بابەجان دەڵێ هاوکێشەی ڕاستێڵە بدۆزەوە، یعنی داوای هاوکێشەی چ دەکا؟ هاوکێشەی ڕاستێڵ بەو خاڵەدا دەڕوات و ئەستوونە لەسەر چێ؟ لەسەر تەوەرەی x. یەکسەر وەرە وێنەکەی دروستکە. ئاوە تەوەرەی x و y. باشە ئێ کاکە دەڵێ چی؟ دەڵێ ئەستوون لەسەر تەوەرەی x. ئێ ڕاستێڵێکی ئەستوون لەسەر تەوەرەی x، ئەو ئەستوون نییە لەسەر تەوەرەی x. با ئەگەر وێنەی ئەو ڕاستێڵە ستونە بکێشم ناڵم x یەکسانە بە ژمارە. ئێوە کامێ مامۆستا؟ خاڵەکە x ەکەی چەند بوو؟ دەڵێم x یەکسانە بۆ ژمارە، کەواتە یەکسەر دەڵێم x یەکسانە بە چەند؟ بە سالب سێ. ئەوەی تێدایە نەخێر مامۆستا، ئێوە بەو بێ دەکا x کۆ سێ یەکسانە بە سێ. ئەوە دەبێتە هاوکێشەی چی؟ هاوکێشەی ڕاستێڵەکەمان. کەواتە وەڵامی ڕاست چییە؟ وەڵامی ڕاست بێ. ئاگادارم بەس ئێجا سە قسەی دووەم بکەم، یەکسەر وێنەی پێ دروست کەم. ئەوە خاڵەکەمانە، یعنی من ڕاستێڵەکم دەوێت بەو خاڵەدا دەڕوات، ئەستوونە لەسەر چێ؟ لەسەر تەوەرەی x. دێم ئەوە x ئەوە y، ڕاستێڵە ئەستوون بێ لەسەر تەوەرەی x، ئەوە ڕاستێڵە ئەستوونە. ها ئەستوونە، ئەستوون واتە چی؟ ها ئەوە ڕاست بێبڕی، ئەوە ئەستوونی پێ دەوترێت. ئەی تەریب هاوتەریب بن لەگەڵ یەکدی. باشە ئەوە ئەستوونەکە x یەکسانە بە ژمارە، خاڵەکەمان چەندە؟ سالب سێ و هەشتە، کەواتە یەکسەر دەڵێم x ەکەم یەکسانە بە سالب سێ. یەکسەر ئەوەشی تێدا نەبوو ژمارەکە بێنەوە بەرەو ڕاستەوخۆ هاوکێشەکە بۆ دروست دەبێت. باشە پرسیاری نۆ. پرسیاری نۆ دەڵێ چی؟ پرسیاری نۆ هەمان شکڵە بەڵام شتێکی گۆڕیە. هاوکێشەی ڕاستێڵە کامەیە کە بۆ خاڵەدا دەڕوات؟ ئەو جارە چی؟ تەریب لەگەڵ چێ؟ لەگەڵەوە وەرە وێنەی ئەوە دروستکە. ها سەیرکە دەڵێ y یەکسانە بە چەند؟ y یەکسانە بە سالب پێنج. یەک دوو سێ چوار، ئەوە سالب پێنج وایە. ڕاستێڵە چی چی؟ y یەکسان بە ژمارە یعنی ئاسۆیی. ها ئەوە ئاسۆیی، ئەوە y یەکسانە بە سالب پێنج وایە. ئەو دەڵێت تەریب بێت پێی. ئەرێ باشە ڕاستێڵێکی چۆن دروست بکەم تەریب دەبێت بەو ڕەشە؟ ئەگەر ئەوها دروست بکەم ئەستوونە، ئەدی ئەگەر ئەوها دروست بکەم ئەوە تەریب، ئەوە تەریب. یعنی ئێستا ئەوە y یەکسانە بە ژمارە وانە با کاوایە کە مامۆستا ئەو خاڵێک کە دراوە چەندە؟ y ەکە یەکسانە بە سالب یەک، کەواتە یەکسەر دەڵێم y یەکسانە بە سالب یەک. وەڵامی ڕاست C. ئاسان زۆر، بەس وەرە وێنەیەوە دروست کە y یەکسانە بە سالب پێنج، ئەوە دروستم کرد. دواتر دەڵێت تەریب بێ پێ، ئێوە تەریب مامۆستا تەریبە ئەوهایە. باشە ڕاستێڵێکی تەریب ئەوەش یعنی ئاسۆیی وانە کە ڕاستێڵێکی ئاسۆیی بوو یعنی y یەکسانە بە ژمارە. ئێ مامۆستا کام ژمارە؟ ئەو خاڵی کە دراوە y ەکەی دەربێنە، y یەکسانە بەوی دەبێتە ڕاستێڵەکە. ئاها پرسیارێش ترمان هەیە، پرسیاری دە. دەڵێ چی؟ ئەگەر ڕاستێڵێک بۆ دوو خاڵەدا بڕوات، ئەها ڕاستێڵێکمان هەیە، ئەوە خاڵێک، ئەوە خاڵێک، ئەوە یەک، ئەوە دوو. ئێ بڕوات ئەستوون، باسی ئەستوونە دەکات لەسەر ئەو ڕاستێڵە، ئەوە چێ؟ ئەوە بەهای بیردۆزەوە. یعنی چی؟ یان ڕاستێڵێکمان هەیە ئەستوونە بەوە. باشە ئەوە چێ ئەو ڕاستێڵە؟ ئەوەیە. ئێ ئەها بابەجان ڕاست دوو ڕاستێڵ کەی تەریب دەبن، کەی ئەستوون دەبن؟ تەریب. ئەستوون. کە ئەستوون بوو دەتوانی بڵێی لاری یەکەم جاران لاری دووەم یەکسانە بە سالب یەک. باشە یان لاری یەکەم بدۆزیەوە یەکسانی کەی بە لاری دووەم بەڵام چێ؟ بەڵام ئەستوونەکەی وەرگری ئاگەدار بە. ئەنجا دەڵێ بەهای چێ بدۆزەوە؟ بەهای B یەکە. یاڵا وەرە دەست پێ بکە. ئێ با بێین ئێستا لەوە یەکسەر لاری ئەستوون بدۆزەوە. لاری ئەستوون دەکاتە چی؟ با ناوی بنێین لاری دووەم و ئینجا ئەستوونیش. دەکاتە B لەسەر A. B یەکەمان چەندە؟ سالب سێ. ئەوە سالب سێ لەسەر A یەکەمان چەندە؟ دوو. ئەوە لاری ئەستوون. ئەدی مامۆستا دوو خاڵ چۆن لاری بدۆزمەوە؟ لێرە دێم لاری یەکەم دەدۆزمەوە. لاری یەکەم y دوو کەم y یەک یانی B کەم حەفت. B کەم حەفت. ئێ x دوو کەم x یانی سێ کەم ئەو سالب چوارە. سێ کەم ئەو سالب چوارە. یاڵە B کەم حەفت وەک خۆی لەسەر سالب جارە سالب موجەب یانی سێ کۆ چوار. نەتیجە لاری یەکەم یەکسانە بە B کەم حەفت لەسەر چەند؟ لەسەر حەفت. ئەوەش لاری یەکەم. لاری یەک لاری دوو وەرە یەکسانیان کە بە یەکتری. کەواتە لاری یەکەم یەکسان دەکەم بە لاری دووەم. لاری یەکەممان چەند بوو وتمان؟ B کەم حەفت لەسەر حەفت یەکسانە بە چەند؟ یەکسانە بە سالب سێ لەسەر دوو لاری دووەم. یاڵا ئێستا دوو لا و دوو نێوان. دوو جارانیەوە دەبێتە دوو B وە کەم 14، چونکە دووەکە جارانی سالب حەفتە سالب 14، حەفت جاران سالب چ دەکات؟ سالب 21. ئەو سالب چوارە فڕێدەوە بەر، لێرەوە دوو B دەنووسینەوە یەکسانە، ئەوە سالب بچێتەوە بەر موجەب، یعنی موجەب 14 و سالب 21 دەکات سالب حەفت، دابەش دوو، کەواتە B دەکاتە سالب حەفت لەسەر دوو. ئەو بەهای B یەکەمان کوا لە کوێ؟ ئەوەتە B مان دەکات سالب حەفت لەسەر دوو. پرسیاری 11، پرسیاری 11 دەڵێ بەهای B بدۆزەوە، داوای B دەکات، B یەکەمان چەندە؟ کاتێک دووری، باسی دووری دەکات، دووری خاڵی یەک و سالب سێ لە ڕاستەهێڵی flat بکاتە چەند؟ بکاتە سفر. یعنی لێرە D یەکەی پێداوین سفرە، باشە؟ ئێ بەڵام داوای B دەکات، ئەنجا دەبێت ڕێسای دووریش بەکاربێنین، دووری خاڵ و ڕاستەهێڵ. ئێ دێمەوە خاڵە و ڕاستەهێڵە، یاسای دووریەکە لەسەر تەطبیق دەکەم. بەس ئەو کە شێوەی گشتی بیکەمە شێوەی گشتی دەبێتە سێ x کەم B y و کەم پێنج یەکسانە بە چەند؟ بە سفر. خاڵەکەشمان هەیە چەندە؟ یەک و سالب سێ. ئێ وەرە لەسەرەوە A و B و C هەمووی دەربێنە. یاڵا A یەکەمان A مان چەندە؟ سێ. ئەدی B سالب یەک. ئەدی C سالب پێنجە. وەرە ڕێسای چی تەطبیق کە؟ ڕێسای دووری. ئێ کاکە دووری دەکاتە بەهای ڕووتی A جارانی x یەک، یان سێ جارانی یەک ئەوە سێ، و ئەو جارە B جارانی y، یعنی سالب B جارانی سالب سێ دەکات موجب سێ B، و C یەکەش چەندە؟ سالب پێنج، ئەو سالب پێنج لەناو بەهای ڕووت لە خوارەوە A تواندو B تواندو، A یەکە سێ توانی دوو نۆ، و سالب B تواندو دەکات چی؟ دەکاتە کۆ B تواندو. ئێ مامۆستا دووریەکەی پێداوم، ئا D یەکە دەڵێ چەندە؟ سفر. ئاگادار بابەجان D یەکە چەندە؟ سفر، یان لە جیاتیەوە چەند دادەنێم؟ سفر. ئەوە سفر یەکسانە بە با بینووسم ئەوە ڕێکخە سێ لەگە سالب پێنج دەکاتە سالب، یان دەنووسم سێ B کەم دوو، لە خوارەوەش ڕەگی نۆ کۆ B تواندو. ئاگادار بن هەر کاتێک وتمان کەرتمان هەبوو یەکسان بە سفر، یەکسەر سەر یەکسان کە بە سفر. باشە سەر یەکسان کەم بە سفر دەکاتە چی؟ با ڕووتەکە یەکسەر سێ B کەمی دوو یەکسان دەکەم بە چەند؟ بە سفر. مادام سفر یەکسەر با ڕوو لادە سێ B کەم دوو یەکسانە بە سفر، فڕێدەوە بەر سێ B یەکسانە بە دوو، دابەشی سێ B دەکاتە دوو لەسەر سێ، دوو لەسەر سێ کوای وەڵام سێ. ئەوەش ئەو پرسیارە. پرسیاری 12، دۆزینەوەی بەها. بابەتەشی ئاسان و خۆش. بابەچەند سەریرەکە بەهای f ی B تواندو کۆ یەک دەکاتە ئەو نەخشە پەلداری پێداوی. با بزانین لە بەها کاتێک کە نەخشەکەمان پەلدار و بزانە بەهای x ەکە لە دەرگای کام لە پەلەکان بدەی قبوڵی دەکا. باشە یان ئێستا لێرە چمانێ B تواندو کۆ یەک، ئەوە هەمووی واتە چی؟ هەمووی واتە نەقی x. با بزانین لێرە قبوڵ دەکا یان لە خوارەوە. مامۆستا خە لێرەوە B تواندو، B تواندو بابەجان مادام پێشی موجەبە و تواندووشە یەکسەر ئەگەری سفر و بەرەو سەرەوەیە. لەبەر چ مامۆستا؟ ئێوە سفر دانێ، سفر توانی دوو سفر، سفر کۆ یەک هەر یەک. ئێ. یەک دەکەوێتە کام پەلیان؟ لەبەر خاتری ئەو یەکسانەی دەکەوێتە ئێرە. باشە ئەی مامۆستا گەر سالب یەک دانێم؟ باش سالب یەک توانی دوو یەک، یەک کۆ یەک دوو، ئێ دیسان دوو گەورەترە لە یەک، کەواتە دەکەوێتە ئێرە. ئەی مامۆستا گەر یەک دانێم؟ یەک توان دوو یەک، یەک کۆ یەک دەکاتە دوو، کەواتە ئەویش دیسان دەکەوێتە پەلی خوارەوە. بۆیە هەر کاتێک دووجا بوو و پێشی موجەب بوو یەکسەر دەڵێم چ دەکەوێتە لا گەورەکە، بۆیە دەکەوێتە x گەورەتر لە گەورەتر یەک یان یەکسان لە یەک. کەواتە یەکسان دێم لە جیاتی هەر x ێک b توان دوو کۆ یەک دادەنێم پەلە و پەلە. یاڵا وەرە دانێ f ی b توان دوو کۆ یەک لە جیاتی ئەو x ە دادەنێمەوە سالب کەوانە و کۆ یەک لە جیاتی x ەکە چ دەنووسم؟ دەنووسم b توان دوو کۆ یەک. ئەو سالبە جاران ژوورێکە چی بەسەر دێت؟ دەبێتە سالب b توان دوو و کەم یەک کۆ یەک. ئەو دوانە پێکەوە ڕۆیشتن سالب b توان دوو. وەڵامی ڕاست C. وەرە دووەمیان بەهای f ی چەند؟ f ی سالب پێنج یعنی x یەکسانە بە چەند؟ سالب پێنج. کاکە سالب پێنج دەکەوێتە کام پەلیان؟ مامۆستا سالب پێنج گەورەتر یان یەکسانە لە یەک؟ نەخێر. سالب پێنج بچووکترە لە یەک؟ بەڵێ. بۆیە پەلی یەکەم هەڵدەبژێرین. کەواتە دەڵێین f ی سالب پێنج دەکاتە بای ڕووتی سالب پێنج کۆی یەک. ئەوە ناو بای ڕووت دەربێنێ دەکاتە پێنج کۆی چەند؟ یەک. نەتیجە شەش. کەواتە وەڵامی ڕاست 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 ئەوە وەڵامی ڕاستە. لای خوڕی پرسیارش تر پرسیاری 13 بە وێنە تەمەشای پرسیارش خۆش بابەجان کام لەمانە دێن بۆ ڕوونکردنەوەی نەخشەی بەرامبەر چیە ڕاستە یان دەبێت سیان هەڵە لە ئێوە دەست پێکەن دەڵێ بواری نەخشەکە دەکات R جگە لە سالبی بوار لەسەر وێنە تەوەرەی x بزانن لە تەوەرەی x لە ئاستی سالبەکان و موجەبەکان و سفر بزانن لە هەمووی وێنەم هەیە یاڵ کاکە لە سالب چوار وێنە تەمان ئەو وێنەی بەردەوام دەبێ ئاگدار بن لە چوار هەمە لە سالب سێ لە سالب دوو لە سالب یەک مامۆستا ئێرە بەتاڵە ئێرە پڕە کەواتە بەڵێ لە سالب یەکیش هەمە لە سفر لە یەک لە دوو إلى آخره کەواتە یەکسەر دەڵێم بوارەکەی ئەوە دەکاتە چی؟ دەکاتە R. ئەو دەڵێ R جگە لە سالب یەک بۆیە ئەو غەڵەتە. مەودای نەخشەکە دەکاتە R جگە لە چەند؟ جگە لە دوو. مەودا یانی تەوەرەی y لە بچووکترین خاڵەوە بۆ گەورەترین خاڵ سەیری وێنەکە بکە. کاکە بچووکترین خاڵ چەندە مامۆستا؟ ئاها سەیری کە بچووکترین خاڵ لە سفرەوە دەست پێ دەکات هەتاوەکو چەند؟ لە ئاستی یەک هەمە، لە ئاستی دوو وێنەم هەیە، لە سێ وێنەم هەیە، لە چوار إلى آخره. کەواتە لە سفر حتا موجب infinity سفرەکە لەگەڵە بەڵێ چونکە ها لێرە تۆپەکەمان پڕە. کەواتەوە دەبێتە چی؟ دەبێتە مەودای ئەم نەخشەی. ئەو دەڵێ چی؟ R جگە لە دوو. ئێ نەخێر سفر هەتا موجب infinity. کەواتە ئەوەش غەڵەت. وەرە یەکتربڕینی ستوونی دەکاتە ئێرە. بابە جانەوە زۆر سادەیە بەبێ ئەو گەڕەوە لە بۆ وێنەکە تا لێرە قەرار بێ. ئەرێ یەکتربڕینی ستوونی یعنی تەوەرەی چێ؟ یعنی تەوەرەی y. لەسەر تەوەرەی y چێ سفرە؟ x. کەوا دەبێ y ەکە بدۆزمەوە. ئێمە لەگە سەیری کەم لێرە x ەکە بە ژمارە یەک داومەتێ y ەکەی کردۆتە سفر. باشە وەرە لەسەر وێنەکە تەماشا لەسەر وێنە. یەکتربڕین ستوونی یعنی تەوەرەی y. بزانە ئەو وێنە شتینە لە کوێ تەوەرەی x ی بڕیوە؟ لە تەوەرەی y بڕیوە. ستوونی تەوەرەی y. ئەلێرە مامۆستا ئەو خاڵە چەندە؟ ئەو خاڵە صفر و یەکە. ئەها یەکتربڕین ستوونی هەیە لە صفر و یەک. ئەو دەڵێ چەند؟ یەک و صفر. بۆیە ئەوەش غەڵەت. کەواتە وەڵامی ڕاست دییە بەس با حەلی کەین. دەڵێ سێ جارانی f ی سالب یەک کەمی دوو جارانی f ی صفر. ئەنجا با بزانین دەکات چەند. یاڵا f ی سالب یەک x یەکسانە بە سالب یەک با بزانین بەهای y ەکەی چەندە. کا سالب یەک ئەوە سالب یەک وایە تۆ لێرە پڕە. ئەگەر لێرە پڕ وایە دەهاتی لێرە دەیکردە دوو. بەڵام مادەم لێرەی بەرامبەر یەکسە y ەکە دەکات چەند دەکاتە صفر. ئەدی f ی صفرەکە ئەوە صفر بچین سەر وێنەکە ئێرە دەکات بەهاکەی چەندە؟ یەک. ئەوەیە. یا با بێن ئێرە سێ جاران صفر صفر کەم دوو جاران یەک کەم دوو نەتیجە سالب. ئەویش دەڵێ چەند؟ سالب. کەواتە وەڵامی ڕاست. باشە ئاسانە زۆر. ئەدی ئەو پرسیارە بوار بواری چی؟ بواری ڕەگی دووجا. ڕەگی دووجا با بجان ئەگەر بەبێ کەرت و بەتەنیا بوو یعنی نەخشەیەکم و بەس ڕەگی دووجا بوو یەک ڕەگی دووجا بوو ها دوان نەبوو وەکو ئێرە دوان یەک ڕەگی دووجا یەکسەر دەڵێم ناو ڕەگە گەورەتر و یەکسان لە سفر و دوا یەکسەر ئەوە دەبوو چی؟ دەبوو بوارەکەی. بەڵام مادام دوانت هەبوو یەکسەر وەرە بە جیا جیا هەردووکیان لەسەر یەک ژمارەکان دیاری بکە. ئەوەیان ناو ڕەگ گەورەتر و یەکسان کە لە سفر پێتەوە بوو یەکسەرەوە لاسەنکە دروست بوو. ئەدی مامۆستا ئەوەشیان x کەم یەک گەورەتر یەکسان لە سفر بی بەوە بەر x گەورەتر یەکسان لە چەند؟ لە سفر لە یەک. ئەوە یەکیان ئەوە دوویان. وەرە لەسەر هێڵی ژمارەکان دیاری بکە. یا لەسەر هێڵی ژمارە ئەوەیان سفر ئەوە سفر ئەدی یەکە چەندە؟ یەکە. مامۆستا لە سفرەکە یەکسانی لەگەڵە؟ بەڵێ پڕ دەکەمەوە. گەورەتر یان یەکسان لە سفر یان لە بۆ لایە دێ. یاڵا ئەدی لای یەکەکە ئەویش مامۆستا یەکسانی لەگەڵ پڕ دەکەم و گەورەتریش لە یەک کەواتە ئەویش لە بۆ ئەو لایە ئەوە یەکە ئەوە سفرەکە. ئێ ئێرە سەیری کەم لە کوێ ئەو دوانە هەردووک مشتەرەکن ئەوە دێ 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 تا ئێرە ئەلێرە بەدوا هەردووکیان مشتەرەکن ها سەیری کە هەردوو ئاڕاستەکە بۆیە دەڵێم لە یەکەوە هەتا موجەب infinity یەکەی لەگەڵ مامۆستا بەڵێ چونکە ئەو تۆپە پڕ کراوەتەوە کەواتە بوارەکەی دەکاتە چەند؟ یەک هەتا موجەب infinity لای یەکەش پڕە ئاگەدار بە ئەوە بە ڕێ ڕێش تر بابەجان بە شێوەی پاسەدار دەتوانین چی بکەین؟ نرخ لە ناو ماوەکە وەک لە ناو نەخشەکە دانێ جا ئایا پێناسە کراوە یان نا؟ یاڵا تەماشای ئەگەر بێم لێرە کاکە ناتوانم بڵێم مامۆستا x بۆ منە بە سالب یەک دانێم ئەها سالب یەک دەکەوێتەوە ماوە وانە ئا وەرە سالب یەک لێرە دانێ دەکاتە ڕەگی سالب یەک کۆی ڕەگی سالب یەک کەمیە ئێوە دەکا ڕەگی سالب یەک کۆی ڕەگی سالب دوو ئێوە مامۆستا ئەوانە چییە پێناسە نەکراوە بۆیە دەڵێم ئەوە هیچ. وەرە ئێرە. ئێرەش بە هەمان شێوە گەر سەیری کەی x سالب یەک ناکەوێتە ئێرە با تاس تاقیمان کردەوە ئەویش پێناسە نەکراوە ئەوە هیچ. با بێمە ئەوەیان و جارە. وەرە ئێرە. لێرە چەند وەرگرن مامۆستا سفرمان هەیە و یەک و دوو و سێ. وەرە یەکسەر لێرە دەست پێکە سفرەکە وەرگرە. ئەگەر x بە سفر دانێم لێرە دانێمەوە دەکاتە چی؟ ڕەگی سفر کۆ ڕەگی سفر کەم یەک. ئەوەیان هیچ مشکلەی نییە. کۆ ئەدی ئەوەیان ئەوە مشکلە بۆ دروست دەکات. مامۆستا پێناسە نەکراوە. بۆیە دەڵێ ئەوەشیان هیچ کەواتە وەڵامی ڕاست چێیە ئەوەیە یەک دانێ و دوو دانێ سێ دانێ هیچ مشکلە دروست ناکا و ژێڕە هەمووی دەبێتە موجەب کەواتە بواری دەبێتە چی دەبێتە دی ئەو جارە دەڵێ چی دەڵێ بواری بواری کام نەخشەی دێ دەکاتە ئەوە سالب infinity تاوەکو چوار چوار بە کراوەی ئاگدار یاڵە با بێن یەک حەلی کەین کاکە کەرتمان هەیە و لە ژێر کەرتەکە ڕەگمان هەیە هەر کاتێک کەرتت هەبوو لە ژێری ڕەگت هەبوو ناو ڕەگەکە ناڵێ گەورەتر یان یەکسان یەکسانەکەی لێ دەکەوێت بەس دەڵێ گەورەتر یان دەڵێن چوار کۆ x بەس گەورەتر لە سفر ئێ چوارەکە فڕێدەوە بەر یان دەڵێم x گەورەتر لە چەند؟ لە سالب چوار. یاڵا گەورەتر لە سالب چوار یان بەرەو لای موجەب infinity ە وایە؟ ئەوەش سالب چوارەکە یەکسانی لەگەڵە نەخێر کەواتە پشتی لێت ئەوەش هیچ پشتی لێت. یاڵا ئەوە بۆی دەچی نەوەڵا من ئەوە لای سالبە هی من موجەبەکانە کەواتە ئەوە هیچ. وەرە ئێرە ئەوەیان ڕەگمان هەیە لەژێر کەرت و شتی وا نییە یەکسەر دەڵێن ناو ڕەگەکە گەورەتر و یەکسان لە چەند؟ گەورەتر و یەکسان لە سفر. یاڵا سالبە بی بەوە بەر دەبێتە موجەب یانی چوار گەورەتر و یەکسان لە چەند؟ لە x. x بچوکتر یان یەکسان لە چەند؟ لە چوار. بچوکتر لە چوار چەندە؟ لای سالبەکان. یان لە سالب infinity ە تاوەکو چوار. ئێرە پشتی لێ. ئەدی ئێرە لەبەر یەکسانەکە ڕووی لێیە. مامۆستا تەقریبەن هەمان شکڵە بەڵام ئێرە ڕووی لێ ئێرە پشتی لێ. بۆیە دەڵێم ئەوەش هیچ. با بێمە ئێرە. ln بابە جان ئاگدار بە هەمان خاسیەتی ئەوەی هەیە. کاتێک کە ڕەگت هەبوو لە ژێر کەرت دەڵێن چی؟ دەڵێن ناو ڕەگەکە بەس گەورەتر دەکەین لە سفر. باشە ئەدی ln ln یش یەکسەر نەخشەکەی بەس گەورەتر دەکرد لە سفر لەبەر چی؟ لەبەر لە سالب پێناسە نەکراوە و لە سفریش پێناسە نەکراوە ئاگدار بن. نەخشەکەمان چوار کەم x گەورەتری دەکەم لە چەند؟ لە سفر. ئەوە فڕێدەوە بەر چوار گەورەترە لە چەند؟ لە x. یاڵە x بچووکتر لە چوار بچووکتر لە چوار چەندە؟ لای سالبەکان. بۆیە دەڵێم تاوەکو چوار ئەوە پشتی لێ. ئەدی ئێرە یەکسانی لەگەڵ نییە کەواتە ئێرەش پشتی لێ. ئەگەر سەیری کەم هەمان شتە کەواتە C وەڵامی ڕاست. ئەدی ئەو مامۆستا تۆ هاوار دەکا عەیبە. بەهای ڕووت، نەخشەی ڕادەدار، ڕەگی تاکەکان ئەوانە هەموو بواریان چییە؟ بواریان ئاڕا. ئێ من دەڵێم چی؟ دەڵێم لە سالب infinity تاوەکو چوار، چوارەکەش پشتی لێیەتی. کەواتە وەڵامی ڕاست چییە؟ C ئاگەدار بن. ئێ نەخشەی جیا دەنوێنێ و جیا نانوێنێ زۆر زۆر سادەیە. بابە جان لەناو مەنهەجە دوو شکڵمان هەیە، نەخشە دەنوێنێ یان نا، جیا دەنوێنێ یان نا. ڕاستێڵی ستونی لە بۆیە بزانم ئایا نەخشە دەنوێنێ یان نا، و ڕاستێڵی ئاسۆیش لە بۆیە با بزانم جیا دەنوێنێ یان نا. تەمەشاکە لە هەردوو حاڵەتەکە چ ستونی چ ئاسۆیی ئەگەر یەک جار بڕی ئەوە دەینوێنێ. باشە جا گەر ستونیەکە بوو ئەوە لە بۆ دیارکردنی نەخشەیە و یەک جا بڕی دەڵێم نەخشەیە. ئەدی ئاسۆیەکە مامۆستا یەک جا بڕی کەواتە جیا دەنوێنێ. ئەدی گەر لە جارێک زیاتر بوو ئەوە نە دەبێتە نەخشە ستونیەکە لە بۆ نەخشەکەیە و ئاسۆیەکەش لە بۆ چیە؟ ئاسۆیەکەش لە بۆ جیایە. ئێستا لێرە پێویستمان بە چیە؟ پێویستمان بە جیایە. ئەو بۆیە باسی هەردووکیانەکەی چونکە بەس دوو شتە هەیە لە مەنهەج ئاگادار بن. یاڵا ئەوە ڕاستێرەشی ئاسۆیی لێرە یەک لێرە دوو کەواتە بە جیا نانوێنێ. وەرە ئێرە ئەوەش بە هەمان شێوە یەک دوو کەواتە ئەوش جیا نانوێنێ. ئەدی ئەوەیە مامۆستا ها یەک دوو ئەوەش جیا نانوێنێ. وتمان ڕاستێری ئاسۆیی. ئەدی مامۆستا ئەو نوقتانە چینە و خاڵانە؟ وەرە لەسەر خاڵەکە ڕاستێرەشی ئاسۆیی دروست کە. یەک خاڵی بڕی. ئەدی ئەوە ئەوە بە دوودا دەڕوا ئاگدار ئەوەش یەک خاڵ ئەدی ئەوە بە یەکدا دەڕوا ئەوەش ئەها ئەوەشیان بە هەمان شێوە بە سفر ئەوە بە سالب دوو کاتەکە سەیرکەی هەموو یەکی یەک جار خاڵەکەی بڕیە لەبەرەوە دەڵێن چی وەڵامی ڕاست دیە و زیاد دەنوێنێت ئاسانە زۆر. پرسیارێ شتێ جێگۆڕکێ بابەتی جێگۆڕکێ بابەجان تەمەشاکە جێگۆڕکێ مۆزوعی سالب سالب لە پێش f ەکە بوو یعنی وێنەدانەوە بە دەوری تەوەرەی x f یعنی y بۆ یەکسەر عەکسەکەی بوو ئەدی ئەگەر سالب لە پێش x ەکە بوو وێنەدانەوە بە دەوری تەوەرەی y لەگەڵ x ەکە کۆی یان کەمی ژمارە کرابوو ئەوە چیە ڕاکێشانی ئاسۆ یان لە بۆ لای ڕاست یان لە بۆ لای چەپ. ئەجا سەیر کە یەکسەر دژە نیشانەیە بگرە بۆ منە کەم بوو لە بۆ لای ڕاستە موجەب بوو ئەوەندە یەکە لە بۆ لای چەپ یان بە ناوەشکە یەکسەر ناو قەوارەکە یەکسان کە بە سفر و بزان x دەکات چەند موجەب بوو ئەوەندە یەکە لە بۆ لای ڕاست سالب دەرچوو ئەوەندە یەکە لە بۆ لای چەپ ئەی لە دەرەوە چیە مامۆستا ڕاکێشانی چیە ستونی چەند بوو بە موجەب لە بۆ سەرێ سالب لە بۆ خوارێ کاکە یاڵا بە دەست پێکە ئەو وێنە ئەسڵەکەی ئەو سەوزە ئەو شینانە وەڵامەکان با بزانین کامی وەڵامی ڕاستە بەخۆی لە چەندەوە دەست پێ کردیە لە لەسەر سالب دوو ڕوو لەسەرێ یاڵە کاکە سالب لە پێش f f یعنی y کەواتە وێنەدانەوە بە دەوری تەوەرەی چێ؟ بە دەوری تەوەرەی x یعنی بەس وەرە لە جێی خۆی قەڵپیکەوە ئێستا ئەو وێنەی کە هەبا دێتە ئێرە ئاوا لە جێی خۆی عەکسکەوە تەواوە با ئەویان ڕەشکەینەوە بەس سوورەکە دیارە ئێ ئەو وێنەکەمان ئێستا هاتە ئێرە لە جێی خۆمان عەکس کردەوە ئەوە ئەومان جێبەجێ کرد. وەرە با بێینە ئەوە. وتمان چی مامۆستا؟ مادام سالبە دژەکەی وەرکەوە کەواتە دوو یەکە لە بۆ لای ڕاستە. یان ئێرە یەکسان کە بە سفر x دەکاتە چەند؟ دەکاتە دوو کەواتە دوو یەکە لە بۆ لای ڕاست. یان کاک ئەوە یەک یەکە ئەوە دوو یەکە یان ئێستا وێنەکەم هاتە ئێرە وێنەکەمان گەیشتە ئێرە ها هاتە ئێرە یاڵە بەردەوامم ئەوە هی دووەمیشم تەطبیق کرد بڕۆ هی سێیەم کۆی یەک کراوە لە دەرێ کەواتە ڕاکێشانی ستونی یەک یەکە بڕۆ سەرەوە. لە جێی خۆی یەک یەکە بڕۆ سەرەوە ئەها ئەوە یەک یەکە کەواتە ئێستا وێنەکەم هاتە ئێرە ئەها هەمان ئەو شکڵە ڕوو لە خوارێ ئەو وێنەکەمانە دیارە کامیان بۆ شینە دەچێت ئەوە سەری کەم لەسەر سفر و سفرە هیچ ئەوە لەسەر چەندە بەڵێ لەسەر یەک لەسەر تەوەری y y یەکسانە بە یەک بەڵێ ئەو وەڵامی ڕاستە ئەدی ئەوە مامۆستا ئەو لەسەر سالب چوار و دوو ئەوە هیچ وەرە ئێرە ئەو لەسەر سالب چواری x ە کەواتە ئەوەش هیچ وەڵامی ڕاست چیە B. ئاها پرسیاری دواتر پرسیاری دواتر بڕۆین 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 ئە بابەجا ئەو بابەتەیان زۆرێک لە تەڵەبە بەلەبەرکردن ئەو بابەتەی خۆی تێگەیاند و هەست دەکا زاڵە بەسەریدا بابەجان بیرکاری و لەبەرکردن دوو جا مەرحەبا بیرکاری لەبەرکەی یعنی لە بیرکردن زوو لە بیر دەچێت لۆی هەوڵدە تێبگەی زۆر ئاسانە. تەماشا کام نەخشە ئەو سیفەتەی دێت جێبەجێ دەکات سیفەتەکە کامەیە؟ نەخشەکە دەچێت بۆ موجەب infinity کاتێک x دەچێت بۆ سالب infinity یعنی ئەوە مەرجێکیان ئەوە یەکیان ئێ ئەوەش ئەوی تریان نەخشەکە دەچێت بۆ موجەب infinity کاتێک x دەچێت بۆ موجەب infinity کاکە بەس وەرە ئەوانە بکە هێمای بیرکاری ها تەماشا ئێستا ئەوەیان واتە چی با لێرە هەردووکیان دەبوو جارە وەرە ئەوە نەخشەکە دەچێت بۆ موجەب infinity نەخشەکە واتە f f یعنی y وەنیە باشە مامۆستا y دەڵێ دەچێت بۆ کوێ؟ بۆ موجەب infinity ئەوە موجەب infinity یعنی ئەنجامەکەمان ئەنجامی y ەکە چیە؟ موجەب. کاتێک x دەچێت بۆ سالب یعنی کاتێک x ەکە سالب infinity ە واتە کاتێک سالبێک دادەنێ کاتێک x بە سالب دانێ دەبێ y ەکە چی بێ؟ موجەب. زۆر چاک با بێن ئەوی تریش لە بنی ئەوە با بڵێن پارچەی یەکەم ئەو پارچەی یەکەم ئەدی هی دووەمیان نەخشەکە دەچێت بۆ موجەب infinity نەخشەکە گۆتمان چی یعنی y کەواتە y دەچێت بۆ موجەب infinity موجەب infinity قەزمان لەوێ ئەنجامەکە چیە موجەب دەردەچێت کاتێک x دەچێت بۆ چی بۆ موجەب infinity یعنی x بچێت بۆ موجەب infinity ئێ ئەنجام دەبێت چی بێ ئەنجام دەبێت موجەب دەرچێت بە کورتەکەی کە ئەوەم دروست کرد زۆر ئاسانە تەماشا بابە x ئەگەر سالب دانێن دەبێ موجەب دەرچێ x ئەگەر موجەب دانێن دەبێ موجەب دەرچێ یان لە هەردوو حاڵەتەکە چ ژمارەی موجەب چ ژمارەی سالب دابنێم دەبێ ئەنجامەکە موجەب دەرچێ مامۆستا وەرە سەر چێ تاقی دەکەمەوە ئەو نەخشە ڕادەدارانەی کە هەمە دەچم گەورەترین توان بە هاوکۆڵکەیەوە بە نیشانەیە هەڵدەگرم و ئیش لەسەر دەکەم کاک گەورەترین توان ئەوە سێ ئەوە دووە ئەوە لێرە x ەکەم توان سفر کەواتە ویست ئێرەوە دەکەم یاڵا لە ئێوە دەست پێکەم ئەیەکەمان گەورەترین توان چەندە x توان سێ ئەی وەردەگرم بەس هەموو جارێک x بە یەک دانێ x بە سالب یەک دانێ کاکە ئەگە یەک لێرە دانێ یەک توانی سێ دەکاتەوە یان نیشانەکەم چی دەرچوو موجەب. یعنی کاتێک ژمارەی موجەبم دانا موجەب دەرچوو. ئەگەر کاتێک سالب دابنێم، سالب لێرە دانێم، سالب یەک توانی سێ دەکاتە چی؟ سالب دەرچوو، لەبەرئەوەی توانەکە چیە؟ تاکە. ئێ مامۆستا سالب دەرچوو، سالب دەرچوو. من لێرە وتم ئەگەر ژمارەی سالب دابنێم دەبێت موجەب دەرچێت، ژمارەی موجەب دابنێم هەر دەبێت موجەب دەرچێت. بەڵام لێرە ڕاستە ها من موجەب و سالبم دانا، یەکیان موجەب دەرچوو ڕاستە، بەڵام ئەوە سالب دەرچوو، کەواتە ئەوە غەڵەتە. بۆیە دەڵێم A غەڵەت بۆ دەرەوە. یاڵا وەرە B C لێرە باوەش حەلکەین. گەورەترین توانەوە چوارەوە سێوە سفر ئەوە وردم x توان چوارەکە ئەوە چوار. هەموو جارێک x بە یەک x بە سالب یەک ئەوە سالب. یاڵا کاکە یەک توانی چوار نیشانە پێشی موجەبە ئەنجام دەکاتەوە موجەب ئەوە یەک ڕاستە جێبەجێی کرد. ئا کاتێک ژمارەیەکە موجەبم دانا موجەب دەرچوو. ئا موجەبم دانا یەکی موجەب موجەب دەرچوو. ئەگەر سالب دانم ژمارەی سالب لەناو ئێرەدان ناو نەخشەکە دەبێت سالب یەک توانی چووتە ئەنجام هەر دەکاتەوە موجەب وایە ئا هەردووک موجەب دەرچوو کەواتە 100% وەڵامی C ڕاستە ئاگدار بن. ئەی بۆچی ئەو دوانە غەڵەتە؟ باوانەش تاقیکەینەوە. B یەکەم گەورەترین توان ئەوەیە ها بە نیشانەوە ئاگدار بن. سالب دوو x توانی سێ ئێکسێک بە یەک دادەنێم ئێکسێک بە سالب یەک. یاڵا یەک لێرە دانیشت ژمارەکە موجەبە هەر دەکاتەوە موجەب موجەب جارانی و سالب ئەنجام چی دەرچوو؟ سالب. ئێمە دەبێت چی بێ؟ ژمارە موجەب یان سالب دان دەبێت ئەنجام هەر موجەب دەرچێت. ئەها ئەوە چی دەرچوو؟ سالب. کەواتەوە یەکسەر بۆ دەرەوە. با بێم D یەکەش تاقی کەمەوە. D یەکە گەورەترین توان کامەیە؟ چوارەکەی ئەوەیە. سالب دوو x توانی چوار. یاڵا x بە یەک دانێ x بە سالب یەک دانێ. ئەگەر یەک دانێم یەک لێرە دانێم توانی چوار هەر یەک دەکاتەوە. یەک جاران سالب دوو پێویستم بە نیشانەکەیە سالب دەردەچێتەوە دیسان سالب دەرچوو. کەواتە D یش هەڵەیە و وەڵامی ڕاست چییە؟ وەڵامی ڕاست سێ. بۆیە هەوڵدە ئەو پەیوەندیە دروست بکەیت و زۆریش ئاسانە. ئاسێکە نەخشەکە گوتمان یعنی y نەخشەکە ئەو قسەیە یعنی y یان نەخشەی چێ ئێر یعنی y ەکە دەچێت بۆ موجەب infinite ئەو چون موجەب infinite موجەب infinite یعنی ئەنجامەکە موجەب دەچێت. کاتێ x دەچێت بۆ سالب یعنی کاتێ x سالب دانێت سالب دانێت دەبێت ئەنجام چی بێ؟ موجەب. ئەوەشە ماماشە x ەکە دەچێت بۆ موجەب infinity ئەنجام دەبێت موجەب دەرچێت. کاتێ x ەکە بچێت بۆ موجەب ئەو x ەکە چوو بۆ موجەب یعنی بە کورتەکەی x ئەگەر موجەب دانێت دەبێت موجەب دەرچێت، x ئەگەر سالب دانێت دەبێت هەر موجەب دەرچێت. ئەو کاتێ لەسەر هەموو نەخشەکان گەورەترین ڕادەی کە توانە گەورەکە هەڵدەبژێری ئەنجا دەی سالبێک و موجەبێ لەسەریان تاقی دەکەیەوە بزانێت ئەو مەجال تەطبیق دەکا یان نا. ئەو هەوڵدە بە لەبەرکردن نا با لێی تێبگەی بە حەڵکردن زۆر زۆر ئاسانە. باشە پرسیاری 19. پرسیاری 19 بابە گیان ئەوە سیفەتەکانی نەخشەیە ها کۆ و کەم و جاران و دابەش و ئەوانە. لێرە کە هیچ نووسراوە یعنی چی؟ یعنی جاران f جاران g لە چەند؟ لە سێ بدۆزە و کاتێک f ئەوەیە g ئەوەیە. ئێمە کورتەکەی f ی سێ جارانی g سێ دەڵێ ئەو بۆ بدۆزەوە. یا لە ناو نەخشەی f سێ دانێ. یاڵا ئەگەر سێ دانم لە ناو f ەکە دەکاتە چوار کەم دوو کەوانە سێ توانی دوو وایە یەکەمە ناو کەوانێک نێوانیان جاران ئاگدار بە ئەنجا ئەوەیان لە ناو g ەکەش سێ دادرێن لە ناو ئەو g یان دەبێتە دوو کەم سێ. یاڵا بەردەوام ئەوە با بنووسمەوە. ئەوە چوارەکە سێ توانی دوو سێ جاران سێ نۆ نۆ جارانی دوو دەکاتە هەژدە ئەوە هەژدە جاران دوو کەم سێ دەکاتە سالب یەک ئەدێەوە دەکاتە چەند؟ سالب هەژدە و موجەب بەوە دەکات سالب چواردە جارانی سالب یەک سالب جاران سالب دەکات موجەب چواردە کەواتە وەڵامی ڕاست ئەوەش ئەوە. باش پرسیارش تر پرسیاری 20 20 کاکە g جێگە لە پێشن g ئەوەیە f ئەوەیە ئەنجامی گۆف لە چەند؟ لە سالب سێ. یەکسەر وەرەوەم لەمە بنووسە دەکاتە g پاش f لە چەند؟ لە سالب سێ. کاکە داوای ئەوەمان لێ دەکەم بڕۆ لە جیاتی یەکسەر لە ناو نەخشەی چێ ناو نەخشەی f سالب سێ دانێ یعنی دەبێتە g کەوانە یا وەرە دانێەوە لە ناو f سالب سێ دانێ کا f ئەوەتە لە جیاتی ئەوە سالب سێ دانێ دەکاتە یەک کەم سێ لەسەر چەند کاکە؟ سالب سێ. بەردەوام بە ئەوە g یەکە ئەو یەکەوە خۆی سالب جاران سالب دەبێتە موجەب سێ لەگەڵ سێ دەڕوا یەک دەمێنێتەوە ئەوە دەکاتە چەند؟ g دوو. ئێستا چم ناو نەخشەی g چەند دادەنێم؟ دوو. یاڵا با بێنە ئێرە تا g ئەوە g یعنی دەڵێم یەکسانە بە سالب ڕەگی. لە جیاتی x ەکە چەند دادەنێن وتمان دوو دادەنێن توانی دوو کۆی پێنج ئەوە دووشمان دانایەوە. یاڵا کاکە بەردەوام بەوەی عیلاج کە دەکاتە چی سالبەکە و خۆی دوو توان دوو چوار کۆی پێنج نەتیجە سالب ڕەگی نۆ ئەوەش دەکاتە سالب سێ. وەڵام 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 ئەی ئەی وەڵامی ڕاست. پرسیاری 21 دەڵێ وێنەی ڕوونکردنەوەی بەرامبەر بەکاربێن بۆ دۆزینەوەی g پاش f ی دوو ها یانی گۆفی دووی دەوێت بڕۆ لە ناو نەخشەی f دوو دانێ یانی دەکاتە g لە ناو نەخشەی چەند f دوو دانێ بەڵام لێرە بە شێوەی وێنە کا دەچم x یەکسانە بە دوو دەچمە سەر وێنە f ەکە کا دوو ئەوە دوو سەرەوە هەر وێنەم لێ دێمە خوارەوە دەگەمە وێنە شینەکە f ەکەی بەرامبەری باقی چەندە سالبێ تۆ سالب ئەو جارە لە x یەکسانە بە سالبێک دەچمە سەر وێنەی g. کا سالبێک ئەوە سالبێک وایە سەرەوە f ەکەیە خوارەوەم دەوێت g یەکە ئەوە g بەرامبەری چەندە سالب کەواتە ئەنجام دەکات چەند سالب وەڵام ڕاستی. ئەوە پرسیاری 21 ئاسان. پرسیاری 22 پرسیاری 22 بابەچە بواری چێ دەوێت؟ بواری گۆفی دەوێت. نەخشەی ئاوێتە چۆن بوار بدۆزینەوە؟ ئاگدار نەخشەی ئاوێتە دەبێت نەخشە ئاوێتەکە دروستکەی بوارەکەی بدۆزیەوە و intersection ێکی واتە یەکتر بڕینێکی لەگەڵ نەخشەی دووەم بە کورتەکەی نەخشەی دووەم بوارەکەی دۆزۆ نەخشە ئاوێتەکەی کە دروست کرد بوارەکەی بدۆزۆ کامیان ماوە بچووکەکە بوو ئەوە دەبێتە بوارەکە. ئەها یانی بۆ نمونە بواری نەخشەی ئاوێتە intersection لەگەڵ بواری نەخشەی دووەم. باشە ئەوەی چەیە؟ ئەوە هی بواری گۆفە. ئەنجا لێرە داوای گۆفی کردی هی گۆف یان فۆکیس فەرق ناکەی کە بواری نەخشەی ئاوێتە دەکاتە بواری نەخشە ئاوێتەکەی کە دۆزیمانەوە بیدۆزینەوە intersection دەکەین لەگەڵ بواری نەخشەی دووەم. ئەنجا بە کورتەکەی لەو دوانە کامیان ماوە بچکەکە بوو دەبێتە بواری نەخشەی ئاوێتە. باشە ئەو بە شێوەیەکی عام ئەنجا با دەست پێ بکەین. دەڵێ بواری گۆفمان دێ بیدۆزن کاتێک ئەو f ئەوە چییە؟ یاڵا کاکە با بێن یەکەم جار نەخشە ئاوێتەکە گۆف با بزانین دەکاتە چی؟ بە کورتەکەی دەچم f لەناو چێ دادەنێم؟ لەناو g. کا f ئەوەتە لەناو g دادەنێم دەبێتە سالب ڕەگی لەناو ڕەگەکە لە جیاتی ئەو x ە نەخشەی f دەنووسم چوار کەم x تواندوو بابەجان لەناو ڕەگی دووجا کاتێک لەناو ڕەگی دووجا کاتێک x ەکەم دووجا بوو ئەگەر پێشی سالب بۆ نیو بازنێ و ئەگەر پێشی موجەب بوو ئەوە چیە؟ دوو باڵەکەی. یاڵا ئێستا لێرە پێشی سالبە کەواتەوە چیە؟ نیو بازنێ. وێنەکەی دروست کە ئاسان لە بۆ بوارەکەی. یاڵا ڕەگی دووجا و ژمارە دەکات چەند سالب موجەب دوو ئەوە سالب دوو ئەو موجەب دوو. پێشی چییە؟ سالبە کەواتە نیو بازنەکە دەکەوێتە خوارەوە. ئێستا بواری وێنە چیە مامۆستا؟ بواری ئەو وێنەیە دەکاتە سالب دوو هەتا دوو. کەواتە بواری گۆفەکەمان با بڵێن بواری نەخشە ئاوێتەکەمان ئەو نەخشە ئاوێتەکە نییە گۆفەکە با ئێ دەکاتە چەند؟ دەکاتە سالب دوو هەتاوەکو دوو. دەمانەوێت intersection ی کەین لەگەڵ بواری چێ؟ بواری نەخشەی دووەم. مامۆستا نەخشەی دووەم کامەیە؟ نەخشەی دووەم f ەکەی. f ەکە کامەیە؟ ئەوەیە. ئەوە نەخشەی چییە؟ نەخشەیەکی ڕاتدار. بواری دەکاتە چی؟ R. کاکە کام لەو دوانە ماوە بچووکەکەیە؟ کەواتە بوارەکەی دەکاتە چی؟ سالب دوو هەتاوەکو دوو. باشە ئەوە نەخشەی چی؟ ئەوە بواری نەخشە ئاوێتەکە گۆفەکەیە. کام وەڵام ڕاستە؟ ئەی وەڵامی ڕاستە سالب دوو هەتاوەکو دوو. باش پرسیاری 23 با بژە کە پرسیاری ڕایەنانە تا ئێستا ئەو پرسیارە نهاتوێتەوە بەڵام دەکرێت پرسیارێکی گرنگە و دەکرێت بێتەوە ئاگدار بە. دوو بەهای ڕووتە نێوانیان چکەم بێت چکۆ بێ ئاگدار بە بڵێ بە شێوەی نەخشەی پەلدار بینووسە. باشە تۆ بە خۆدەوەی دەزانی کە نەخشەی بەهای ڕووت جارێک بە موجەبە جارێک بە سالب. ئەگەر سەرێکی دوو بەهای ڕووتمان هەیە وەر هەر کامێکیان جارە سنوورەکەی بدۆزەوە. یعنی هی بەهای ڕووتی یەکەمیان x کۆ یەک یەکسان کە بە صفر یەک فڕێدەوە بەر x دەکاتە چەند سالبێک ئەوە سنوورەکەمانە وایە. یاڵ ئێستا بەهای ڕووتی x کۆ یەک بە شێوەی پەلدار دەبێتە دوو پەل جارێک بە موجەب x کۆ یەک جارێک بە سالب x سالبەکە جارانکە دەبێتە سالب x کەمیە. ماوەکە ئێرە x گەورەتر یەکسان لە چەند لە سالب یەک لێرەش x بچووکتر لە چەند لە سالب یەک. یا ئەوە بەهای ڕووتی یەکەم. ئەدی دووەمیان ناو بەهای ڕووت یەکسان کە بە صفر x دەکاتە چەند؟ یەک. ئەوە ماوەکەمان سنوورەکەیەتی. کەواتە ئێستا بەهای ڕووتی x کەمیە یەکسان دەکەم بە دوو پەل دەینووسم جارێک بە موجەب و جارێکش بە سالب دەبێت سالب x کۆ یەک. سالب. جاران ێرەکە دەکات سالب کە سالب جاران دەکات موجب، ئەویان بە سالبە ئەویان بە موجب. موجبەکە x گەورەتر یەکسانە لە چەند؟ لە یەک. ئەوەشیان x بچووکترە لە چەند؟ لە یەک. یاڵە کاکە یەکسەر وەرە لەسەر هێڵی ژمارەکان، واتە خشتەیەک دروست کە ئا بۆ شێوازە خشتەیەک دروست کە زۆر زۆر ئاسان. تەمەشا با بێژە لێرە یەکەم جار بەهای ڕووتی هی یەکەم x کۆ یەک، ئەدی هی دووەمیان چییە؟ x کەم یەک. ئێ مامۆستا ئەدی ماوەکان وەراگات لە ماوەکان بێت. سنووری با بڵێن هی یەکەم یان سالب یەکەوە نییە، ئەوە ئێرە سالب یەکە. ئاها ئەدی ئەوەیان چەندە؟ هی ئەوەشیان یەک، ئەوە یەک. ئەنجا وەرە با بزانین بە پێی پرسیارەکە کاکە لێرەوە دەڵێ چی؟ ئەوەیان کاتێک ئەو پەلە دەنووسین گەورەتر و گەورتریان یەکسان پیشان بەس بە گەورەتر گەورەتر لە سالبە. طبعا ئێرەوە سالب infinity ە، ئێرەش چییە؟ ئەوە موجب infinity. ئێ کاکە لە سالب یەک بچووکتر با بزانین کوێ ئەوەیانە x بچووکتر لە سالب یەک، کەواتە ئەو پەلە دەنووسم. ئەلێرە لە ئاستی ئەوە دەنووسم سالب x کەم یەک. ئەدی مامۆستا ئەویان x گەورەترە لە سالب یەک، ها ئەویان گەورەتر یان یەکسانە سالب یەک، ئەو پەلە دەنووسم. گەورەتر یان یەکسان یعنی ئەو دوو پارچە ئێرە و ئێرە ئەوە دەنووسم x کۆیەک، لێرەش x کۆیەک. تەواوە. ئەوجار بڕۆ هی دووەم، ها پایەڕووتی x کەم یەک، ئەوەیان کاکە گەورەتر و یەکسان لە چەند؟ یەکەکان. ئەوجار دێنە سەر یەک، گەورەتر یان یەکسان لە یەک بوو x کەم یەک دادەنێم، یعنی گەورەترەکە ئەو لایەیە چەند دادەنێم؟ x کەم یەک، ئەوە x کەم یەک. ئەدی ئەویان مامۆستا بچووکتر لە یەک، بچووکتر لە یەک ئەو لایەیە، هەم لەو پارچە هەم لەو پارچە چەند دەنووسم؟ سالب x کۆیەک و سالب x کۆیەک. باش ئێستا ئەوەی دەمینێ بەس ئەو نقطەیە ئاگدار بن. تەمەشای نیشانەی نێوانیان چییە؟ کەمە، کەوا دەبێت یەکەم کەمی دووەم بکەین. ئەوە یەکەمەوە نییە بارت x کۆیەک، بارت x کۆیەک کەمی دووەم، هی دووەم بارت x کەمێک، کەواتە دەڵێم ئەوە کەمەوە لە بنی بنووسە، ئەوە کەمەوە بنی بنووسە، ئەوە کەمەوە لە بنی بنووسە، ئەوە دەبێتە پەلی یەکەم، پەلی دووەم، پەلی سێیەم. یا ئەوە کەمیەوە نیشانە پێچەوانە دەبێت، یعنی ئەوە سالبە دەبێتە موجب، ئەوەش موجبە دەبێتە چی؟ دەبێتە سالب. ئەوەش بە هەمان شێوە، ئەوە دەبێتە موجب، ئەوە دەبێتە سالب، چونکە کەمکردنەوەی ئەوە دەبێتە سالب، ئەوە دەبێتە موجب. یاڵە ئێستا کۆی کەوە دەکات چێت؟ ئەوە لەگەڵ ئەوە دەڕوا سالب یەک و سالب یەک دەکاتە سالب دوو. ئەدی ئەوە مامۆستا ئەوە موجبە پێشی x ی موجب، x ی موجب دەکاتە دوو x، موجب یەک و سالب یەک پێکەوە دەڕۆن. ئەدی ئێرە ئەوە موجب و سالبە پێکەوە دەڕۆن، موجب یەک موجب یەک دەکاتە دوو. کەواتە ئێستا ئەوە پەلی یەکەم، پەلی دووەم، پەلی سێم، دەوەرە ئەلێرە بنووسە. کەواتە ئێستا نەخشەکەمان بووە سێ پەل، پەلی یەکەم سالب دووە، پەلی دووەم دوو x ە، پەلی سێمیش دووە. وەرە هەر پێویست ناکات سنوورەکەی هەر بنووسی، هەتو یەکسەر لە هەڵبژاردنەکان لە بۆ یەکلایی دەبتەوە. ها سێ پەلمان هەیە، C و D بۆ دەرەوە، ئەو دوانە دەمێنێتەوە. ها وەگە سەیرکی عەکسی ئەمە خۆمانە، ئەوەیان سالب دوو دوو x دوو، سالب دوو دوو x دوو. کەواتە وەڵامی ڕاست ئەوەیە. پشتی ئەو ماوەکانی بنووسی. ئێ کاکە وەرە ئێرە ئەو پارچەیە بەو لاوە کەمترە لە سالب یەک، کەواتە دەڵێ مامۆستا x بچووکتر لە چەند؟ بچووکتر لە سالب یەک. ئەدی ئێرە مامۆستا ها پەلی ناوەند هی دوو x ەکە لە بەینی سالب یەک هەتا یەک ئەو نێوانەیە، بۆیە دەڵێم لە سالب یەک هەتا یەک x ەکە ئەلەو بینێ دەبێت بچووکتر بێت لە یەک x ەکە، ئەوە بچووکتر وە گەورەتریش بێت لە سالب یەک، یان ئەو لە ئەو نێوانە. ئەدی ئێرە مامۆستا دەبێت x گەورەتر بێت لە یەک پەلی ئەخیرە، x گەورەتر لە چەند؟ لە یەک. ئەدی مامۆستا یەکسانەکان لە کوێدارن؟ بە کەیفی خۆ. ها سەیرکەم ئەوەیان سالبێکە، ئەوەش سالبێکە، کەواتە چ لێرە چ لێرە دابێت فەرق ناکە، ئەم لێرە دادەنێم و ئەوەشیان یەکە، ئەوەش هەر یەکە، چ لێرە چ لێرە دابێت فەرق ناکە، ئەم لێرە یەکسانەکەی دادەنێم. کەواتە وەڵامی ڕاست چی وتمان؟ فیە. ئاگات لەو پرسیارە، پرسیارێک گرنگە و ئاسانیشە، یعنی زە خۆت تێکی مەدە، بەس ئەوەیە دەی یەکەم جار ماوەکەی بدۆزە و سنوورەکەی، دوای جارێک بۆ جارێک بسار، ئەوەشیان بە هەمان شێوە، بە هەمان شێوە. ئەنجا دەی لەسەر هێڵی ژمارەکان چەند سنوور تێ؟ سالب یەک و یەکە تێ، ئەوە سالب یەک ئەوە یەک. ئیتر حەسەب ئێرە گەورەتر لە سالب یەک، گەورەتر لە سالب یەک کوێیە؟ یعنی ئەو لایە لەو بەینە و لەو بەینە ئەوەی دەنووسم. بچووکتر لە سالب یەک یعنی کەمتر ئەو لایە ئەوەی دەکەم، ئەو پەلە لێرە دەنووسم. ئەو با بڵێم بۆ باروتی یەکە، باروتی دووەش بە هەمان شێوە گەورەتر لە یەکە، گەورەتر لە یەک x کەم یەک دەنووسم، گەورەتر لە یەک یعنی ئەو لایە دەکە x کەم یەکە دەنووسمەوە، هی خوارە سالب x کۆیەکە بچووکتر لە یەک یعنی ئەو دوو پارچەیە چ دەنووسم؟ پەلی خوار. ئێستا بەس دوای دێم کەمیان دەکەم، ئاگدار بن لەبەرەوەی نیشانەکەی کەمە، نیشانەی ئێرە هەموو پێچەوانە دەنووسم، چونکە دەڵێ ئەوە کەمەوە، ئەوە کەمەوە، ئەوە کەمەوە، بۆیە دەڵێ نیشانەی ئێرە هەموو پێچەوانە کەوە، ئیتر لەگەڵ یەکتر کۆیان کەوە، پەلی یەکەم، پەلی دووەم، پەلی سێ. ئاسانە. پرسیاری 24. ئەگەر F ی سالب سێ بکا پێنج، F چیە؟ نەخشەیەکی تاک بێت و وە G پێنج دەکاتە چەند؟ چوار، G چیە؟ G نەخشەیەکی جووتە. ئەوە مەعلوماتەکانە پێی داوی. دەڵێ ئەوە بەهای ئەو بڕێ بدۆزەوە. یەکەم جا وەرە ئەوە با بزانین دەکاتە چی. ئەوە نەخشەی ئاوێتەیە، لێرەش F ی سالب سێ. یاڵە کاکە ئەو گۆفە بکەوە دەکاتە G پاش F ی سێ وە چی؟ وە کۆ دوو جارانی F ی دوو جارانی F ی سالب سێ. ئەنجامی ئەومان دێ کاکە. با بێ بزانین F ی سالب سێ، F سالب سێ، F ی سێ با بزانین هەیە. لێرە تەمەشا دەکە F ی سالب سێ هەیە، ئەلێر لە جیاتیەوە چەند دادەنێنەوە؟ پێنج. ئەدی F ی سێ مامۆستا؟ F سێم نییە، لێرە دروست دەکەم. لێرە پێمان دەڵێ چی؟ نەخشەی F تاکە. لە تاک ئاگدار بابەجان چێ دەگۆڕێ؟ نیشانە x و y، یعنی دەبێتە F ی سێ یەکسانە بە سالب پێنج. ئەها x ەکە سالب بووە موجب و ئەنجامی y ەکە، ئەنجامی F ەکە y ەکە چەندە لێرە؟ پێنج بووە سالب پێنج. ئێستا دێم لە جیاتی F ی سێ چەند دادەنم؟ سالب پێنج، و لە جیاتی F ی سالب سێش پێنج دادەنم. یاڵە کاکە باوانە دانینەوە. دەڵێن G لە جیاتی F ی سێ وتمان چەند دادەنێ؟ سالب پێنج. ئەوە سالب پێنج. یاڵە ئەوی تر کۆ دوو جارانی لە جیاتی F ی سالب سێ چەند دادەنێ؟ F ی سالب سێ دراوە لە پرسیار، ئەوە پێنج. یاڵە ئێستا گە سەیری کە مامۆستا G سالب پێنجم نییە، ئەویان هیچ مشکلە نییە، دوو جاران پێنجەوە دەکات دە، تەواوە. بەس G سالب پێنج دێم لە بەشی دووەمی پرسیارەکە دەڵێ G پێنج دەکاتە چوار، من G سالب پێنجم دەوێت. لە قسەی دووەمی دەڵێ G ەکەمان چیە؟ نەخشەیەکی جووتە. نەخشەی جوو دەزانین چێ دەگۆڕ؟ بەس بای با بڵێ نیشانەی x ەکە دەگۆڕ، یعنی دەبێتە G سالب پێنج، y ەکە وەچ خۆی ناگۆڕێ، نیشانەکەی چوار دەنووسین. کەواتە ئێستا لە جیاتی G سالب پێنج چەند دادەنینەوە؟ چوار دادەنین. ئەیاڵە ئەو دوانەش کۆکەوە دەکاتە چەند؟ دەکاتە 14. وەڵامی ڕاست 14، ئەوەتە دی وەڵامی ڕاستە. لا پێداچنەوەمان لە بەشی دووەم کەویش بابەتی ئامانجە. بابەجان ئەو بەشە بابەتێکی ئاسانە زۆر و کۆمەڵێک پرسیار هەوڵ دەدەین شیکار بکەین کە پرسیاری کتێبە و وزاری و تێهەڵکێشی خۆمان. بابەجان لە یەکەم پرسیارەوە دەست پێکەین. بەشی دوو ئامانج، بەشی دوو پرسیاری یەکەممان ئەو وێنەیە تەمەشای دەڵێ چی؟ دەڵێ وێنەی ڕوونکردنەوەی کام لەم نەخشانەی دێن ئەو وێنانە ئێ ئەم مەرجانەی خوار و جێبەجێ دەکەن. یعنی ئەو مەرجانە ئەوە یەک مەرج، دوو مەرج، سێ مەرج، چوار مەرج، یعنی دەبێ وێنەیەک هەڵبژێرین کە هەر چوارە و مەرجە جێبەجێکە. بابین لە یەکەم و دەست پێکەین. دەڵێ F ی دوو پێناسە نەکراوە، ئاگدار بە. یاڵە با سەیری کەم لە x یەکسانە بە دوو، با بچمە سەر وێنەکان، ئەوە دووە. ئەگە سەیری کەم لێرە تۆپی بەتاڵە، لێرە تۆپی پڕە. ئەو دەڵێ پێناسە نەکراوە. مامۆستا لێرە بەهاکەی هەیە، F ی دوو دەکاتە چەند؟ مادام تۆپی پڕم هەیە ئێرە بەرامبەرەکەی چەندە؟ سێ. ئاگدار بە تۆپەکەمان چییە؟ پڕە، بەرامبەری چەندە؟ سێ. ئەوە سێ. کەواتە لێرە چییە؟ پێناسە کراوە. ئەو دەڵێ چی؟ دەڵێ پێناسە نەکراوە، کەواتە یەکسەر ئەی بۆ دەرەوە. بابێ نێرە ئەوەیان لە F ی دوو با سەیریکەین لە دووەگە بچینە سەر وێنەکە، ئێرە بەناودا دەڕاو تۆپەکە بەتاڵە، دەچین ئێرە، ئێرە شەر بەتاڵە، کەواتە لێرە بەڵێ پێناسە نەکراوە. ئەها یعنی چی؟ F ی دوو چییە؟ پێناسە نەکراوە، مەرجەکەی قبول کرد، مەرجەکەی قبول کرد، ئەوە تا مەزبوط. وەرە ئێرە دەکرێت وەڵامی ڕاست بێ. وەرە ئەوەیان ئەوەشیان باماشەوە لە دووەگە سەیری کەم لێرە بەتاڵە، دەچمە سەرێ لێرە شەر بەتاڵە، کەوات ئەوەشیان F ی دوو پێناسە نەکراوە. ئەم جارە با بێنە وێنە ئەخیر بامان شێوە لە دووەکە کە سەیری کەم هەمووی تۆپی بەتاڵە، ئەویش مەرجی یەکەم جێبەجێ دەکات. یعنی ئێستا بەس وەڵامی ئەی بۆ دەرەوە، سێ وەڵاممان ماوە. با بێن ئەوەیان مەرجی دووەم دەڵێ limit بڕوا بۆ سالب دوو، بەڵام لە کام لە لای چەپ. یاڵە سالب دوو کامی مامۆستا؟ ئەوەتە ئەوە سالب دوو، ئەوە لای چەپە. ئەدی ئەویان لای ڕاستە، من لای چەپم دەوێت، یەکسەر لای ڕاست بگرە بەس لای چەپ لە سالب دوو. لێرە وێنەم هەیە تەمەشا دەکەم لە بەرامبەری بەهاکەی چەندە؟ سفرە. ئەویش دەڵێ چەند دەکاتە؟ سفر. کەواتە ئەویش مەرجی دووەمی جێبەجێ کرد. وەرە با بێنەوەیان لە سالب دوو ئاماز بڕۆ سالب دوو لە لای چەپ، ئەوە سالب دوو لای ڕاست بگرە لای چەپ دێ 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 ئەلێرە بەرامبەری بەهاکەی چەندە؟ y سفرە، ئەویش دەڵێ دەکاتە سفر، کەواتە ئەوەش مەرجی دووەم جێبەجێ کرد. وەرە ئەوەشیان لە سالب دووەکە سەیری کەم لای ڕاستی دەگرم لای چەپ بامان شێوە دێت دەگاتە ئێرە بەهای بەرامبەری چەندە؟ سفرە. بەڵێ ئەویشیان جێبەجێی کرد. یعنی ئێستا مامۆستا تەمەشا دەکەم، ئا تەمەشا دەکەم مەرجی با بڵێ مەرجی یەکەم دووەم هەردووکیانی جێبەجێ کرد ئەو سێ وێنەیە. با بچم مەرجی سێم بزانم کام لەوانە جێبەجێ دەکات. مەرجی سێم ئامانج بڕوا بۆ دوو لە لای ڕاست، دەڵێ دەکاتە سێ. یاڵە چەند؟ دوو لە لای ڕاست، ئەوە دوو لای ڕاستمان دەوێت. ئا ئەوە لای چەپە، لای ڕاستمان دەوێت، ئەوە لای ڕاست. بەرامبەرەکەی بەهاکەی چەندە؟ دوو. ئەو دەڵێ دەکاتە سێ، کەواتەوە مەرجی سێمی جێبەجێ نەکرد، بۆی ئەوەشیان بۆ دەرەوە. با بێنە سەر سی، ئەوەشیان دەڵێ چی؟ ئامانج بڕوا بۆ دوو لە لای ڕاست، کا دوو، ئەوە دوو، ئەوە با سەیرکەین لای ڕاستمان دێت، لای چەپمان ناوێت، لای چەپ دەگرین، کەواتە بەرامبەر ئێرەیە دەکاتە چەند؟ دەکاتە سێ. ئەویش دەڵێ دەکاتە سێ، کەواتە ئەوەیان جێبەجێ کرد. با بچینە وێنەی ئەخیر، دوو لە لای ڕاست، ئەوە دوو لە لای ڕاست، لای چەپ دەگرین، ئێرە لای ڕاستە، لای ڕاست تەمەشا دەکەم بای بەرامبەری چەندە؟ یەکە، ئەو دەڵێ سێ، بۆیە ئەوەشیان غەڵەتە. یان ئێستا مامۆستا سی وەڵامی ڕاستە. بەڵێ با دڵنیا بینەوە مەرجی ئەخیر جێبەجێ دەکا یان نا. وتمان یان دیش بۆ دەرەوە. یاڵا لەمین بڕوا بۆ سفر، دەڵێ دەکاتە دوو. کا سفر؟ ها سەیری کە ئەوە لمین سفر، لە خوارێ وێنەم نییە، بڕۆ سەرەوە دەگەمە وێنەکەم ئێرە. ئەها قفڵ دراوە، وێنەکان پێکەوەیە، نەترازە، لێکترازان نییە، کەواتە ئامانجی لای ڕاست و لای چەپی یەکسانە، چەندە؟ دووە. ئەویش دەڵێ دەکات چەند؟ دەکاتە دوو. بۆیە هەر چوار مەرجەکەی جێبەجێ کرد، کەواتە وەڵامی ڕاست چییە؟ وەڵامی ڕاست سیە. ئەوە لەسەر وێنە. با بچینە پرسیارێکتر. بابەجان ئەو پرسیارە کە پرسیارێکی گرینگە ئاگدار بە. پرسیاری دووەم دەڵێت چه وێنەی بەرامبەر بەکاربێن بۆ وەڵامدانەوەی ئەو پێنج پرسیارە. ئەو وێنەیەمانێ لەسەر ئەو وێنە دێ ئەو پرسیارانە جواب دێن. یاڵە دەڵێ بەهای ئەو لیمیتە، لیمیت بڕوا بۆ سێ لە لای چێ؟ لە لای ڕاست. ئێ کا سێ، ئەوە سێ. ئەگە سەیری کەم ئەوە بەهای چەندە؟ ئەوە بەهای سێ، وانە x یەکسانە بە سێ. ئەگە سەیرکەین وێنەکەمان ئەو وێنە سەوزە لەرە لەر دەکا لە بینی چەند؟ ئا سەیرکە لە بینی یەک هەتاوەکو کوێ؟ هەتاوەکو سالب یەک. ئەتۆ بەخۆ دەزانی بابە جان کاتێک ئامانج بوونی نییە سێ حاڵەتمانێ. یەکەمیان کاتێک نەخشەکەمان با بڵێن ئامانج لای ڕاست و لای چەپ یەکسان نەبوو، ئەویش لە چ جۆر نەخشەکە؟ دوو جۆر نەخشە، یەکیان بەهای ڕووتە، دووەمیشیان پەلدارە. دووەم جۆریان کە ئامانج بوونی نەبێت ئەوەیە کە دەرکەناری ستونیم هەبێت، ئامانجەکەم بێپایان زیاد دەکا یان بێپایان کەم دەکا، واتە موجەب infinity و سالب infinity. و حاڵەتی سێممان ئەوەیە کە لەرە لەر حاڵەتەکەی خۆمان ئا بە وێنە ئەی بە نەخشە مامۆستا sine یان cosine، ئەویش ژمارەیە گۆشەکەی ژمارە بێ لەسەر چی؟ لەسەر x. ئێستا گە سەیری کەین ئەو بە وێنەی پێداوین، نەخشەمان نییە لێرە هەتا زۆری نەخشەکە بناسمەوە و بزانم ئایا بوونی هەیە یان نا. لێرە بە وێنە چۆن قەرار بدەم کە ئامانج بوون نییە؟ تەمەشا دەکەم لەرە لەر دەکە لە x یەکسانە بە سێ لە نێوان چەند؟ لە نێوان یەک و سالب یەک، بۆیە دەڵێم ئامانجەکە بوونی نییە. بڕۆ پرسیاری دووەم، ئامانج بڕوا بۆ سفر لە لای چەپ. کا سفر؟ با بچینە سفر، x یەکسانە بە سفر، ئەوەتە لەسەرەوە وێنەم نییە بەزە خوارەوە هەمە. وتمان لە لای کوێ؟ لە لای چەپ، یعنی لای ڕاست بگرە لای چەپمانێ. لای چەپ گە سەیرکە وێنەکە بێپایان بەرەو خوارەوە دەڕوا، یعنی چی؟ کەم دەکا بەرەو سالب infinity. بۆیە وەڵامی سی وەڵامێکی دروستە، ئاگدار بە. سێیەم لمێت بڕوا بۆ چەند؟ بۆ سالب دوو. یاڵە سالب دوو، با سەیرکەین کا سالب دوو، ئەو سالب دوو لە خوارەوە وێنەم نییە، دەچمە سەر وێنەکەم ئێرە. ها وێنەکە گرێ دراوە، لێکترازان نییە، نەبۆتە دوو پارچە، ها پێکەوە قفڵ دراون. کەواتە یەکسەر ئامانجی لای ڕاست ئامانجی لای چەپ یەکسانە و دەکاتە چەند؟ دەکاتە یەک. ئێ کا یەک، ئەوە یەک، وەڵامی ڕاست بیە. ئاگدار بە لێرە لای ڕاست و لای چەپ لەوە دیاری نەکردی، بۆ ئێمەش لێرە وتمان ئەگەر سەیرکەین وێنەکە قفڵ دراوە گرێ دراوە، یەکسەر بەهای بەرامبەری چەندە؟ یەکە. پرسیاری چوارەم، ئامانج بڕوا بۆ سفر لە لای ڕاست. ئەها سفر، دیسان وەرە سفر، ئەوە سفر، وتمان خوارەوە وێنە هەیە، لای چەپ دەگرین ئەو جارە لە لای چەپ، لە لای چەپ ئەو وێنێ دێ ئێرەیە. باشە بەهاکەی چەندە؟ سالب یەکە. کەواتە وەڵامی ڕاست بیە. پرسیاری ئەخیر، ئامانج بڕوا بۆ چەند؟ بۆ یەک. ئا لای ڕاست و لای چەپی نییە، بۆ یەک. یاڵە یەک، ئەوە یەکە. ئەگە سەیری کەم لە سەرەوە وێنەم هەیە، لە خوارەوەش وێنەم هەیە. ئامانجی یەک لە لای ڕاست دەکاتە یەک و ئامانجی یەک لە لای چەپ، ئەها لە لای چەپ لە بۆی بێن وێنەکەمان ئەگە سەیری کەین بەرامبەری چەندە؟ سالب دوو. کەواتە ئامانجی لای چەپ سالب دووە، ئامانجی لای ڕاست یەکە، ئێویش یەکسان نییە، بۆیە دەڵێن چی؟ دەڵێن بوونی. نییە. وتمان لە چە حاڵەت ئامانج بوونی نییە؟ یەک، کاتێ ئامانج لای ڕاست و لای چەپ یەکسان نەبوو، یان دەرکناری ستونیم هەبوو، ئینجا ئامانجەکە بێ پایان زیادی کرد یان کەمی کردبوو. و حاڵەت سێمیش وتمان لەرە لەر. ئەوە لەسەر وێنە. پرسیاری سێمان ئەو نەخشەیەمانەیە دەڵێ چی؟ دەڵێ کام لەمانە دێن بۆ ئەو نەخشەیە هەڵەیە، یایم بە دوای چا دەگەڕێم هەڵە، دەبێت سیانیان چی بن؟ ڕاست بن. یاڵە کاکە یەک یەک با حەلیکەین. دەڵێ ئامانج بڕوا بۆ شەش لە لای ڕاست. یاڵا شەش ئاگدار بابجان دایمە کە دەڵێ لای ڕاست لای چەپ، کاتە کەوتی لای ڕاست x ە گەورەکە هەڵدەبژێرین، کاتە وتی لای چەپ x ە بچووکەکە. ئێستا لێرە دەڵێ لای ڕاست کا شەش، بزانە لە سنوورەکان لە کوێ کوێ شەشم هەیە. لێرە شەشم هەیە، لێرە شەشم هەیە، لای ڕاستە، کەواتە x ە گەورەکە. مامۆستا x بچووکتر یان یەکسانە لە شەش، ئەوەم ناوێ. x گەورەتر لە شەش، کەواتە ئەو پەلەم دەوێ. بەرامبەری چەندە؟ x کۆ دوو. لە جیاتی ئەو x ە چەند دادەنێم؟ شەش، یعنی دەکاتە شەش کۆ دوو، نەتیجە دەکاتە هەشت. ئەویش دەڵێ چەند؟ دەکاتە هەشت، کەواتەوە ڕاستە. ئەوە نابێتە وەڵامی من، بە دوای هەڵەکە دەگەڕێم، ئاگدار بم. یاڵا ئەو جارە limit بڕوا بۆ چەند؟ سفر لە لای ڕاست. یاڵا لە کوێ کوێ سفرم هەیە؟ گەو بێنێت ئەو نەخشەی سەیری کەم. سفر مامۆستا بەس لێرەم هەیە. لێرش دەڵێ x گەورەتر لە سفر، کەواتەوە گەورەکەیە، لا گەورەکەیە. ئەوش دەڵێ لای ڕاست. زۆر چاکە، یەکسەر ئەو پەلە هەڵبژێرە. دەڵێم چی؟ دەڵێم دەکات دوو جاران لە جیاتی ئەو x ە چەند دادەنێم؟ سفر و کەمی پێنج. نەتیجە دوو جاران سفرە سفر کەمی پێنج ئەنجام دەکاتە سالب پێنج. ئەوش دەڵێ دەکات سالب پێنج، کەواتە ئەو قسەیەش ڕاستە و من بە دوای هەڵەیە دەگەڕم. یاڵا ئەوەیان f ی چوار لە بەها کە نرخی y ەکەیت بدێ بەرامبەر بزانە یانەوە تا ڕاستەخۆ بە خۆی دەڵێ x یەکسانە بۆ ژمارە یان لاسەنگەیە، لاسەنگەکە لە کوێ یەکسانە لەگەڵ و ئەوی هەڵدەبژێرێ. ئێستا با سەیرکەین ژمارە چوار، با سەیرکەین لە کوێ ژمارە چوار هەیە؟ لێرە هەیە، لێرە هەیە، لێرەش هەیە. یەکسانەکە لە کوێ؟ ئێرێ. کەواتە یەکسە بەرامبەری چەندە؟ سێ. یعنی f ی چوار دەکاتە چەند؟ سێ. دەڵێ یەکسان نییە بە ئامانج بڕوا بۆ چەند؟ چوار. چوار لای ڕاست و لای چەپی دیاری نەکرد، ئاگدار بە ئامانجی گشتی دەوێت. کەواتە دێم ئامانج بڕوا لە بۆ چوار لای ڕاست هی f ەکە بابزانام چەندەکە، و ئامانج بڕوا بۆ لای چوار لە لای چەپ هی f ەکە، چۆ دەبێت لای ڕاست و لای چەپی وەرگم ئینجا بێتە گشتی. یاڵا کاکە لای ڕاست چوارە گەورەکە یان x ە گەورەکە هەڵدەبژێرم، x گەورەترە لە چوار، کەواتە ئێرە هەڵدەبژێرم. یاڵا وەرە دانێوە دەکاتە چەند؟ ئەلێرە با بنووسین، دەڵێن ئەوەڵ دەبژێرین دەکاتە سالب لە جیاتی x ەکە چاڵ دادەنێن چوار و کۆی چەند؟ کۆی حەفت. نەتیجە دەکاتە چەند؟ ئەوە سێی کرد، یعنی ئامانجی لای ڕاست کردیە چەند؟ سێ. ئەدی لای چەپ مامۆستا، لای چەپ x ە بچووکەکە هەڵدەبژێرین، ئاو x بچووکترە لە چوار، کەواتە ئەو پەل هەڵدەبژێرم. لێرە دەڵێم دوو جارانی چوار و چەند کەمی پێنج، ئەوەش دەکاتە چەند؟ هەشت کەم پێنج دەکاتە سێ، کەواتە ئامانجی لای چەپ کردیە سێ. کاکە ئامانجی لای چەپ یەکسانە بە ئامانجی لای ڕاست؟ بەڵێ. کەواتە ئامانجی گشتی دەکاتە چەند؟ دەکاتە سێ. ئەوە سێ. ئەو دەڵێ چ؟ دەڵێ یەکسان نەبێ، ئاگدار بە. ئێ باش سێ یەکسان نییە بە سێ؟ نا غەڵەتە. بۆیە دەڵێم چ؟ ئەوە وەڵامە غەڵەتەکەی و دەبێتە وەڵامی ڕاستی من، چونکە بە دوای چیا دەگەڕێم؟ هەڵە. ئەی ئەخیر باش بزانین دەبێ و قسەی ڕاست بێ. f ی شەش با بزانین چەند دەکا. یاڵا شەش لە کوێ یەکسانی لەگەڵە؟ شەش لێرە هەیە و لێرە هەیە، لێرە یەکسانی لەگەڵ نییە، ئێرە یەکسانی لەگەڵە. ها سەیریکە ئەو یەکسانەکەمانە، کەواتە یەکسە ئەو پەلە هەڵدەبژێرم لە جیاتی یەکسە چەند دادەنێم؟ شەش. دەبێتە سالب شەش کۆی حەفت، نەتیجە یەک دەکا، یەک دەکا. ئەویش دەڵێ چەند دەکاتە یەک، کەواتە ئەو قسەیەش ڕاستە و وەڵام هەڵەکە سیە، دەبێتە وەڵامی ڕاستی من. پرسیارێشتر هەر لەسەر وێنە دەڵێ چی؟ دەڵێ لە وێنەی ڕوونکردنەوەی لە وێنەی ڕوونکردنەوەی بەرامبەر کام لەمانەی دێ چییە؟ هەڵەیە. دیسان هەڵەی دەوێ، یعنی سیانیان ڕاستە. یاڵە هی یەکەم دەڵێ ئامانج بڕوا بۆ سالب دوو. یاڵە کاکە کا سالب دوو، ئەوە سالب دوو مامۆستا. ئەگە سەیری کەم وێنەکە هیچ لێک پچڕانێک نییە، ئەلەو x یەکسانە بە سالب دوو، پێکەوە قفڵ دراون، گرێ دراون، یەکسەر کاکە باکەی چەندە؟ سفر. ئێوە سفر، کەواتەوە ڕاستە، هیچ مشکلەی نییە. وەرەوەیان ئامانج بڕوا بۆ سفر لە لای ڕاست. یاڵا سفر، ئەوە سفر. تەمەشا دەکەم لای چێم دەوێت؟ لای ڕاست، کەواتە لای چەپ دەگرم، لای ڕاست مامۆستا دێتە ئێرە، بەهاکەی چەندە؟ سالب دوو. ئێوە سالب دوو، کەواتە ئەو قسەیەش ڕاستە. با بێم ئێرە ئامانج بڕوا بۆ چەند؟ دوو. یاڵا دوو، کا دوو، ئەوە دوو. کورە دەرکەناری ستونیم هەیە، کەواتە ئامانج بوونی نییە. بەڵێ ئامانج بوونی نییە، ئەو قسەیەش ڕاستە، یعنی ئەو وەڵامی ڕاستە. ئێ با بزانین ئامانج بڕوا بۆ یەک لە لای چەپ. یاڵا یەک لە لای چەپ، یەک لە لای چەپ، ئەوە یەکە. لای چەپ یەعنی لای ڕاست دەگرم بەس ئیشم بە لای چەپە. لای چەپ گەر سەیری کەم وێنەکەم دێ ئەلێرە. بەهاکەی چەندە؟ بەهاکەی سالب یەکە. بۆیە دەڵێم ئەنجامەکەی دەکاتە چەند؟ دەکاتە سالب یەک نەک یەک. بۆیە وەڵامە هەڵەیە و دەبێتە وەڵامی دروستی من. باشە پرسیارێکی تر دەڵێ ئەگەر f یەکسان بێت بەوە g یەکسان بێت بەوە ئەوە ئەنجامی ئەو نەخشە ئاوێتە بدۆزەوە. بابەجان لە سیفەتەکانی ئامانج کاتێک لە بۆ نەخشەی ئاوێتەمان هەبوو limit یەکەم جا دەچێتە ژوورەوە، یعنی ئەو limit ە یەکسەر تەحویلی ژوورۆ بکە دەکاتە g کەوانە limit بڕوا بۆ یەک بۆ چێ؟ بۆ f ی x ەکە، بۆ f ی x ەکە. یاڵە کاکە g ەکە بنووسەوە با بزانین ئامانجی ئەوە چەند دەکات. دێم چ دەکەم لە ناو f چەند دادەنێم؟ یەک. کا f ئەوە f ە، یان لە جیاتی ئەو x ە چەند دادەنێم؟ یەک. یاڵە کاکە با دەست پێکەین. دەکاتە پێنج کەم دوو جارانی چەند؟ یەک. ئەوە یەک. ئەنجام دەڵێن چە؟ g چەند؟ ئەوە پێنجەکە با بنووسینەوە. سالب دوو جارانی یەک دەکاتە سالب دوو وەکو خۆی، ئەویش دەکاتە g پێنج کەم دوو ئەوە سێ. ئەو جار دەچم سێ لە ناو چێ دادەنێم؟ لە ناو g. کا g ەکە ئەوەتە دێم، یعنی لە جیاتی ئەو x ە دەنووسم چەند؟ دەنووسم سێ. ئەوە سێ. سێ توانی سێ دەکاتە 27. وەڵامی ڕاست کامەیە؟ ئەوەتە B وەڵامی ڕاستە. ئاسانە بەزەوە دێ limit ەکە یەکسەر تەحویلی ژوورەکە. یەکەم جا ئامانجە بۆ f ەکەی وەرگرە. ئەنجام چەند دەرچوو؟ ئەها سێ دەرچوو. سێ دەچم لە ناو چێ دادەنێ g ەکە و ئیترەوەی کە ئیشی حاسبێ و بڕۆ بەخێرچ. یاڵا کاکە پرسیاری شەشەم. پرسیاری شەشەم بابەجان پێشەوەی ئەو پرسیارە حەلکەین ئامانج بە شێوەیەکی گشتی با لێ ڕوونکردنەوەی لەسەر بدەین. ئەجا دەست بۆ پرسیارەکەین. ئامانج بە شێوەیەکی گشتی چوار حاڵەتە. طبعا ئەتوو ئامانج یەکەم ئیش هەر کاتێ پرسیارت دیت ئامانج ڕاستەوخۆ دادەنێەوە بەهاکەی دادەنێ و لە ناو نەخشەکە و هەموو ئامانجیش چوار حاڵەت دەردەچێت. تەمەشا بابەجان ئامانج چوار حاڵەت دەردەچێت. ئێ حاڵەتی یەکەم چی مامۆسا؟ حاڵەتی یەکەم ئەوەیە کە کاتێک ئامانجەکە دانایەوە ئەنجام چی دەرچوو؟ ژمارەیەک دەرچوو. ئەوە یەکسەر دەبێتە وەڵامی من. یەکسەر دەبێتە چی؟ دەبێتە وەڵامی من و دەگەمە حەلەکەی. چی بوو مامۆسا؟ ئامانج وتمان یەکەم ئیشت دانانەوەی کە دادنایەوە ڕاستەوخۆ ژمارەیەک دەرچوو. ژمارەکە جا سالبە موجەبە سفرە. گرینگ ئەوەیە پێناسە نەکراو یان باری نادیار هیچ کامێک لەوانە دەرنەچوو، ڕاستەخۆ ئەنجامەکە دەرچوو بەبێ کێشە و مەشاکل. یەکسەر دەڵێم کاکە ئەو وەڵامەکەم، یعنی ئەوە جۆری یەکەم. حاڵەتی دووەم جۆری دووەم ئەوەیە کە لەگەڵ جۆری سێیەم هەمان شکڵیان هەیە، ئاگدارە بەس لە چی دەگۆڕن. مامۆستا لە حاڵەتی دووەم ژمارە لەسەر سفر دەردەچێت، لێرەش ژمارە لەسەر سفر دەردەچێت. باشە ئێ بەچی جیاکەمەوە؟ خۆ یەکسەر ناڵێمەوە پێناسە نەکراوە. ئینجا لە ئامانج ئاگدار بە، لە ئامانج شتێکمان نییە بە ناوێک کە بڵێ پێناسە نەکراوە، نە کە شتەشی لەو جۆرە دەرچوو دەڵێ بوونی نییە. باشە دەربڕنەکەت بۆ شێوازی دەڵێ بوونی نییە. کاکە ئامانجەکەم کە دانایەوە ژمارە لەسەر سفر دەرچوو خۆ یەکسەر ناڵێم بوونی نییە. ئەگەر ئامانجەکە ئەو حاڵەتیان، ئەگەر ئامانجەکە x ڕۆیشت بوو بۆچی؟ بۆ منە ژمارەیەک داوای چی کردبوو؟ ئامانجی گشتی کردبوو، با بڵێنەوەی چێهی f ەکە. باشە ئەوە یەکسەر دەڵێم مامۆستا بوونی نییە. تەواوە بوونی نییە. یعنی ئەگەر ئامانج داوای گشتی کردبوو، ئەها داوای ژمارە، ژمارەکە لای ڕاست و لای چەپی دیاری نەکردبوو، داوای گشتی کردبوو، یەکسەر بۆ f ەکە دەڵێم چی؟ دەڵێم دەکاتە بوونی نییە. ڕاستە خۆ چیم لە بۆ دەرچوو؟ ژمارە لەسەر سفر. باشە ئەدی مامۆستا ئەو حاڵەتیان بەس جیاکەمەوە لەوە. لێرە ئامانجەکە دەڵێ x بڕوا بۆ لای چی؟ بۆ لای ڕاستە هی f ەکە، یانەوە تا ئامانج بڕوا بۆ لای چەپ. باشە هی f ەکە. لە هەردوو حاڵەت ئەنجام چی دەردەچێت؟ یان موجەب infinity دەردەچێت یان سالب infinity دەردەچێت. ئەنجا ئەگەر داوای لای ڕاستی کردبوو ئەوە یەکسەر. چ دەکەم؟ دێم point ێک کەم، point ێک زیاتر وەردەگرم لای ڕاست. بۆم لە دەڵێ ئاماز بڕە بۆ یەک لە لای ڕاست. دێم یەک point زیاتر، لە یەک زیاتر یەک point دەکا 1.1 لە ناو نەخشەکەی دانێوە. بزانە نیشانە چی دەرچوو. موجب دەرچوو دەڵێم موجب infinity ە، سالب دەرچوو دەڵێم سالب infinity ە. لای چەپەکەش بە هەمان شێوە، بۆم لە ئاماز بڕە بۆ یەک لە لای چەپ، یەک point کەمتر وەرگرێت دەکا ئەو point نۆ. ئەو point ە لە ناو نەخشەکەی دانێوە، بزانە ئەنجام سالب دەرچوو یان موجب. سالب دەرچوو موجب infinity ە، موجب دەرچوو موجب infinity ە. خلاص ئەوەندێ. ئەوە ئەو دوو حاڵەتیان ئاگدار بە لێکچوون. ئەوە گشتی بێت یەکسەر دەڵێن بوونی نییە. ئەگە داوای لای ڕاست و لای چەپی کرد، یەک point زیاتر یان کەمتر وەرگرە و ئەنجام چی دەرچوو، بزانە سالبە یان موجب و یەک infinity لە پاڵ زیاد کە. حاڵەتی چوارەم و ئاسان و کە زۆرترین پرسیاری لەسەر هەیە ئەوی چییە؟ ئەوی ئەوەیە کە صفر لەسەر صفرە، ئەو پێی دەڵێن چێ؟ باری نادیار. باری نادیار حەلەکەی ئەوەیە دێم بە لۆبیتاڵ، لۆبیتاڵ وەردەگرم، واتە داتاشای سەرمێنجاوی لۆبیتاڵ، داتاشای سەرە بەجیا، داتاشای خوارەوە بەجیا وەردەگرم، ئەنجا ئامانجەکە دادەنێمەوە، ڕاستەخۆ ئەنجام بۆ دەردەچێت. تەمان لە بەشی چوار ئامانجی بێپایانەوەمان هەیە، جاری وایە پرسیارمانێ بە دوو جار بە سێ جار لۆبیتاڵی دێ. مهم وایە ئەتوو لۆبیتاڵ وەردەگری، بەهاکە دادەنێەوە کە ئامانج نزیک بێتەوە لە چ ژمارە ناو نەخشەکەی دادەنێەوە. ئێ تەمەشا دەکەی ئەگە بار نادیار دەچوو جارشکە لۆبیتاڵ، دیسان ئەگە بار نادیار دەچوو جارشکە. مهم دوو جار سێ جار لەوە زیاترمانە، لە سێ جار زیاترمانە لە ناو مەنهەجی تو ئاگدار بە. یعنی ئامانج بە شێوەیەکی گشتی چوار حاڵەتە ئاگدار بە. یەکەمیان مامۆستا ئەوەیە کە ئامانج یەکسەر دام ناوە ژمارەی دەرس و یەکسەر دەبێتە وەڵامی من. دووەم و سێیەم کە دادەنێمەوە ژمارە لەسەر سفرە، ژمارە لەسەر سفرە. ئەگەر ئامانج داوای گشتی کردبوو ئەوە یەکسەر دەڵێم بوونی نییە، و ئەگەر داوای لای ڕاست یان لای چەپی کردبوو لای ڕاست point ێک زیاتر لای چەپ point ێک کەمتر. ئەنجا دادەنێمەوە بزان بەهاکە موجب دەرچوو موجب infinity ئەنجامەکەی، سالب دەرچوو سالب infinity. حاڵەتی چوارەم و کۆتایش کە زۆرترین پرسیار لەسەر ئاگدار و باری نادیارەکەی صفر لەسەر صفرە کە لە بەشی چوار infinity لەسەر infinity زیاد دەبێت. ئێ ئەوانە و پێدەوتێت چ باری نادیار دێ بە سەرمێنجاوی لۆبیتاڵ و دەگەیە نەتیجە. با بڕۆینەوە سەر پرسیارەکەی خۆمان، پرسیاری شەش. ئێ پرسیاری شەش دەڵێت چە؟ وەرە کاکە. ئێ پرسیاری شەش دەڵێ ئامانج ئەوە دەکاتە. وتمە ئامانج یەکەمیشت چییە؟ دانانەوە. یاڵە کاکە یەکسەر ئامانج دانێ بابزانین دەکاتە چی. دەڵێن کاکە دەکاتە لە سەرێکە لە جیاتی یەکسەکە چەند دادەنێن؟ یەک، یعنی دەبێتە یەک توانی دوو. ئێ کەمی یەک لە خوارەوە ئی توانی یەک و کەم یەک. یاڵە یەک توانی یەک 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 کەم یەک صفر دەکات سەری کرد. ئەی خوارەوە ئی توانی یەک هەر ئی دەکات کەمی یەک. ئی چەندە مامۆستا؟ ئی دوو point هەفتە. باشە بە نزیک کراوەی. ئێ دوو point هەفت کەمی یەک دەکاتە صفر لەسەر یەک point هەفت. ئێوە صفر لەسەر ژمارە دەرچوو، هیچ مشکلەی نییە، پێناسە کراوە ئەنجام دەکاتە چەند؟ دەکاتە صفر. کەواتە یەکسەر حاڵەتی یەکەممان ئاگدار بە کە limit ەکەمان دانایە و گەیشتین ڕۆشتین یەکسەر ژمارە دەرچوو بێ مشکلە، یەکسەر دەڵێن کاکە ئەنجامەکە صفرە و وەڵامی ڕاست دەبێتە سی. کەەوە پار هاتووە تەڵەبێشی زۆر غەڵەتی کردبوو، چوو لۆبیتاڵی لە بۆ وەرگرتبوو. بۆیە یەکەم جار ئیشت دانانەوەی بزانە کام لە چوار حاڵەتەکە دەردەچێت. باشە پرسیاری حەفت، پرسیاری حەفت دەڵێ چی؟ دەڵێ کاکە ئەگەر f یەکسان بێت بەوە بەهای ئامانج بڕوە بۆ یەک لە لای چەپی ئەو f ە، با بزانین چەندەکە f ەکەمان. با limit ەکە بنووسینەوە، limit بڕوە بۆ یەک لە لای چەپ، نەخشەکەمان سالب دوو لەسەر x کەم یەک هەمووی توانی دوو. وتمە ئامانجەکەم ئیشت چییە؟ دانانەوە. یاڵە دانەوە چەند دانمەوە؟ یەک. یاڵە یەک ناو نەخشەکە دانێ دەکات سالب دوو لەسەر یەک، لێرە دانێ یەک کەم یەک هەمووی توانی دوو، یعنی دەکاتە سالب دوو لەسەر چەند؟ صفر. ئەی ژمارە لەسەر صفر دەرچوو. ئێستا دوو حاڵەتە، یانەوە تە دەڵێم مامۆستا دەکات سالب موجب infinity، یانەوە تە دەڵێم بوونی نییە. ئامانج داوای گشتی کردووە یان لای ڕاست و لای چەپ؟ دیارە لای چەپ، کەواتە دێم یەک point کەمتر وەردەگرم. یاڵە point ێک کەمتر چەندە لە یەک؟ ئەو point نۆیە. یاڵە دانێوە ئامانج بڕوا بۆ یەک لە لای چەپ، نەخشەکەمان سالب دوو لەسەر x کەم یەک هەمووی توانی دوو. یاڵە وتمان یەک point کەمتر یعنی چەند؟ یعنی ئەو point نۆ. یاڵە ئەو point نۆ لێرە دانێ دەکاتە سالب دوو لەسەر ئەو point نۆ کەمی یەک هەمووی توانی دوو. سەرێ سالب دوو خوارێ دەکات چەند؟ ئەو بە حاسبە لێکدەوە بابەجە هەر کاتێک کە توانەکە جووت بوو یەکسەر نیشانەی خوارە چییە؟ موجەبە. من ئیشم بە ژمارەکە نییە، ئیشم بەس بە نیشانەکە یاگەدار بە. گرنگەوە دەکاتە چەند؟ دەکاتە ئەو point یەک بە توانی ئەو point یەک بە توانی دوو. کەواتە سەرێم سالبە، خوارێ چیە؟ خوارێ موجەبە، سالب دابەشی موجەب دەکاتە سالب. وتمان یەکسەر لە تەنیشتی چی زیاد دەکەی؟ infinity یە. کەواتە ئێستا وەڵام سالب infinity یە. وەڵام ئەی ڕاست. تەواوە؟ ئەوە گەر داوای لای چەپ، ئەی گەر هەمان پرسیار داوای لای ڕاستی کرد، دێ یەک point زیاتر یعنی 1.1 دادەنێ، هەر چی دەردەچێ؟ هەر هەمان شتە و سالب infinity ەکە دەبێتە وەڵام. پرسیارێکی تر، پرسیاری 8. ئامانج وتمان یەکەم ئیش دانانەوەی. یاڵە کاکە دانێوە بابزانین چەند دەکا. سالب 2 لەسەر یەک کە دەکا سالب 2 توانی 2 کەمی 4 لەسەر لە خوارش سالب 2 توانی 3 کۆی 8. یاڵە ئەوە دەکات چەند دەکات؟ 4 کەم 4 0. ئەدی خوارش دەکات سالب 2 توانی 3 دەکات سالب 8 کۆی 8 دەکاتە 0. 0 لەسەر 0 چییە؟ باری نادیار. کەواتە بەچە؟ بە لۆبیتاڵ. یاڵە کاکە وەرە یەک لۆبیتاڵ وەگرە، لۆبیتاڵی نەخشەکە یەک سەمێنراوی لۆبیتاڵ داتاشای سەر و خوارێ بەجیا وەرگرە، x بڕوا بۆ سالب 2. یاڵە داتاشای سەرە بەجیا دەکاتە 2 x، هی خوارێ دەکاتە 3 x توان 2. ئێ پێشەوەی دانێمەوە ناتوانم کورتکردنەوە بکەم، ئێوە x ە لەگە توان دووەکە دەڕوە، چی دەمینێتەوە؟ دەمینێتەوە limit بڕوا بۆ سالب 2. دەشتوان ڕاستەخۆ دانێ، هیچ مشکلەی نییە، بەڵام کورتکردنەوە ئاسانترە. 2 لەسەر 3 x. ئێستا وەرە سالب 2 دانە دەکاتە 2، دەکاتە 2 لەسەر 3 جارانی سالب 2 دەکاتە سالب 6، کورتی کەوە دەکاتە سالب 1 لەسەر 3. وەڵامی ڕاست سالب 1 لەسەر 3 دیە. ئەوش پرسیاری 8. ئاو حاڵەتیان چی دەرچوو؟ دامان نایە و باری نادیارە، دێن داتاشاوی سەرە خوارە بەجیا وەردەگرین و ئەنجا ئامانجەکە دادەنێنەوە. پرسیاری 9 بابەجان، ئەویش دیسان بامان شێوە ئەو limit ە دەڵێ بیدۆزەوە، دەڕوا بۆ چەند؟ بۆ 2. یەکەم ئیش لە لاتەنیشتێکی یەکسەر دانێەوە، یاڵە با دانێنەوە. دووەکە دانێنەوە دەکاتە ڕەگی 6 کەم 2 وەن لە دەرێژ ناقز 2، ئەی لە خوارە دەبێتە 2 کەم 2. نەتیجە یاڵە 6 کەم 2 4، ڕەگی 4 2 دەکات 2 کەم 2، لە خوارێژ 2 کەم 2، نەتیجە دەکاتە 0 لەسەر 0. دیسان باری نادیار. یاڵە لۆبیتاڵ، لۆبیتاڵ وەگرم دەکاتە چی؟ ئامانج بڕوا بۆ چەند وتمان؟ 2. داتاشایەوە چۆن وەردەگرم؟ خوارێ بەجیا سەرێ بەجیا، هەردووکیان بەجیا جیا. هی خوارێ دەکاتە 1، ئەوە 1 ئاسانە خوارێ. ئەدی سەرهی ئەو سالب 2 دەکاتە چەند؟ دەکاتە 0. ئیهمالیکە، یعنی ئێستا ئەوەی دەمینێتەوە چێیە؟ ئەو ڕەگەیە. داتاشاوی ڕەگ چۆن وەردەگرم؟ دەڵێم مامۆستا داتاشاوی ناو ڕەگ لە سەرەی کەرتەکە دەکات سالب 1 و 2 جاران ڕەگەکەش وەکو خۆی 6 کەم x. یاڵە یەکسەر دانێوە، یەکسەر ئامانج دانێوە دەکاتە چەند؟ دەکاتە سالب 1 لەسەر ئەلێرە 2 دادەنێم، یعنی دەکاتە 2، ئەو یەکە ئیهمالکە، یەکسەر دەکاتە 2 لەسەر 6 کەم 2. نەتیجە سالب 1 لەسەر 6 کەم 2 دەکات 4، ڕەگی 4 2، 2 جاران 2 ئەوە 4، یعنی دەکاتە چەند؟ سالب 1 لەسەر 4. وەڵامی ڕاست ئەی. ئەوەشیان بە هەمان شێوە لۆبیتاڵ بوو. پرسیارێکی تر، ئەنجامی ئەو limit ە. یەکەم ئیشت دانانەوەی، یاڵە دانێەوە کاکە دانێمەوە دەکاتە ئاماز بڕوا بۆ چەند؟ 0. دەکاتە 1 لەسەر 0 کەم 1 کۆ 1 لەسەر 0 کۆ 1. ئێ ئەدی خوارێ 2 جارانی 0. کاکە سەرەی کرد 1 0 کەم 1 دەکاتە سالب 1، 1 لەسەر 1 ئەوە سالب 1 دەکات، کۆ ئەوەش دەکاتە چەند؟ 0 کۆ 1 1 دەکات 1 لەسەر 1 ئەوە 1، خوارش دەکاتە 0، ئەوەش کۆ کۆ دەکاتە 0 لەسەر 0. دیسان باری نادیار. لۆبیتاڵ، یاڵە کاکە لۆبیتاڵ وەگرە، ئامانج بڕوا بۆ 0. یاڵە لێرە چیمان هەیە؟ ژێرەی کرد بە جیا وەرگرە دەکاتە 2. باشە داتاشاوی ژێرە دەکاتە 2. ئەدی مامۆستا و کەرتانە چۆن وەرگرم؟ ئاگداری لێرە بابەجان، ڕێکی ئاسان. 1 لەسەر ژێرەی کەرتەکە، ئەوەی یەکەمیان کەرتی یەکەم باوەرگرم x کەم 1، ئەوە دەتوانێت ڕێیەکی خەتسەریە، دەتوانێت ئەوە ڕێگای دابەشی لە بۆ بەکاربینی. باشە داتاشاو کە وەرگری هی دابەش، دەشتوانێت چ بکەی؟ ڕێیەکی خەتسەریە، ئەوە توانی چەندە؟ توانێت توانەکەی بکەی کەوانێک و توانی یەکە، بە عەکسی نیشانە جاران سەرێ لە جێی خۆشی کۆی یەکێکە و داتاشاوی ناو کەوانەش لە دەرێ بنووسە. یعنی چی مامۆستا؟ ئەگەر بێ من داتاشاوی وەرگرم دەکاتە چی؟ بە عەکسی نیشانە توانەکەی چەندە؟ بە عەکسی نیشانە جاران سەری، یعنی دەکاتە سالب 1 جارانی سەرێ کرد 1 لەسەر لە جێی خۆی توانێک زیاد بکە، x کەم 1 بۆ توانی 2. داتاشاوی ناو کەوانە چەندە؟ یەکە، لە تەنیشت دەنووسین 1 پێویست ناکە. ئێستا سالب 1 جاران 1 ئەوە سالب 1، لە خوارێش x کەم 1 هەمووی توانی 2. ئێستا ئەوە داتاشاوی کام پارچەیە بوو؟ داتاشراوی ئەو کەرتەی یەکەم بوو. ئەوە یاڵە با بینووسینەوە. ئەها ئەوە نووسیمانەوە دەکاتە سالب یەک لەسەر x کەم یەک هەمووی توانی دوو. ئێ کۆ یاڵە ئەو جارە خەت سەریع پێست بۆ بەزم و ڕەزمە ناکە یەکسەر ئاوەر ئەلێرە توانی چەندە یەکە بە عەکسی نیشانە جاران سەرێ سالب یەک جارانی یەک دەبێتە چی؟ سالب یەک. جارانی ئەوەش ئەوەش دەبێتە سالب، یعنی بۆ سالب یەک لەسەر یەک لە بۆ توانەکە زیاد کە دەکاتە x کۆ یەکەمووی توانی دوو. داتاشراوی ناو کەوانە های x ەکە یەکە لەسەر پێویست ناکە بنووسمەوە. ئەوە داتاشاومان وەگرت لۆ بیتاڵەکە یا لەوەر یەکسەر سفر دانێ بابزانین چەند دەکات. سفر لێرە دانێ دەکاتە سالب یەک لەسەر سفر کەم یەک توانی دوو، یعنی دەکات سالب یەک کەمووی توانی چەند؟ دوو. کەم ئەوە کەم یەک لەسەر لێرە سفر کۆ یەک سفر توانی دوو، یعنی دەکاتە یەک توانی دوو لەسەر چەند؟ لەسەر دوو. نەتیجە کاکە ئەو دوو با بنووسینەوە. سالب یەک توانی دوو یەک دەکات سالب یەک لەسەر یەک ئەوە سالب یەک کەم ئەدیوان دەکات چەند؟ ئەوەش دەکاتە یەک یەک لەسەر یەک ئەوە یەک ئەنجام دەکاتە سالب دوو لەسەر دوو، یعنی چەند؟ یعنی بەڵام بە سالبی ئاگدار بە سالب یەک. وەڵام ئەی ڕاست. پرسیاری 11 دەڵێت چی؟ بەهای ئەو ئامانجە بدۆزەوە. تەماشا دەکەین لە ناو نەخشەکە sine و یان ئەگەر cosine و tan یشمان هەبوو ئەوانە هەمویان ڕێسەریعیشێ ڕێگای خێرا و بەتوانیت بە ڕێگای حەلکردنش ئاگدار بە. تەمان ئاماز وتمان یەکەم جار دانانەوێ کاکە دانێ و دەکاتە دوو جاران سفر کەمی sine ی سفر لە خوارێش سفر، نەتیجە دوو جاران سفر و سفر کەمی sine ی سفر سفر دەکات لەسەر سفر، یعنی چی؟ یعنی باری نادیار. یاڵە وەرە دەتوانی بە ڕێگای لۆبیتال دوای ڕێگای سەراکەشت پێ دەڵێم. یاڵە ئاماز بڕوا بۆ سفر، یاڵە داتاشاوی سەرە وەرگرە دەکاتە دوو کەمی داتاشاوی sine ەکە دەکاتە cosine ی x لەسەر خوارش دەکاتە چەند؟ یەک. یاڵە کاکە ئامانجەکە دانێوە دەکاتە دوو کەم cosine ی سفر لەسەر یەک، ئەوەش دەکاتە چەند؟ دەکاتە دوو کەم cosine ی سفر دەکاتە یەک لەسەر یەک پێویست ناکە بنووسم و ئەنجام یەکی کرد. کەواتە وەڵامی ڕاست شێ سێ ڕاستە. یان دەتوانیت چی بکەی؟ ڕێگای خێرا لە بۆ بەکاربێنی. پاشەوەی کە زانیمان بوونی باری نادیارە، باری نادیارە کە دادنایەوە دێم یەکسەر هاوکۆڵکانی وەردەگرم. هاوکۆڵکەی و x ە چەندە؟ دووە. ئەوە دوو کەمی ئەدی گۆشەکە پێشی چەندە؟ یەکە لەسەر هاوکۆڵکەی خوارە چەندە؟ یەکە. ئەوەش دەکاتە دوو کەم یەک یەک لەسەر یەک، نەتیجە یەک دەکا و ڕاستە خۆ وەڵامی سی ڕاستە، چ بە ڕێگای خێرا چ بە حەلکردن و بە لۆبیتاڵ. باشە پرسیاری 12 سەلمێنراوی دوولەت دوو مەرز. بابەجان دەڵێ چی؟ دەڵێ ئەو ئامانجە بدۆزەوە بڕوا بۆ چەند؟ بۆ سفر. ئەگە سەیری کەی ها سێ پارچەیە سەلمێنراوی چێە؟ سەلمێنراوی دوو مەرجە. تەمەنەوە بە ڕێگای حەلکردن و بەزم و ڕەزمە یەکسەر چۆنە؟ دەی ئەلێرە limit زیاد دەکەی لە بۆ ئێرە x بڕوا لە بۆ چەند؟ لە بۆ سفر. لێرە بە هەمان شێوە، لێرە بە هەمان شێوە x بڕوا بۆ سفر، x بڕوا بۆ سفر. ئەنجا ئەو بەزم و ڕەزمەی نایە. بابەجان لە سەلمێنراوی دوو مەرج دوو لەت ڕاستە خۆ چی بکە؟ بڕۆ ئامانجی یەک لای وەرگرە، یان ئێرە وەرگرە یان ئێرە وەرگرە، کامیان پێ ئاسانتر بوو ئەی وەرگرە و ڕاستە خۆ دەگەی ئەنجام. تەماشای ئێستا بام بێم ئێرە حەلکەم، ئەگە بێم ئەو لای حەلکەم دەڵێم کاکە ئامانج بڕوا بۆ سفر ئێ حەفت کەم sine ی دوو x لەسەر چەند؟ لەسەر سفر، لەسەر x. ئەوە x. یاڵە کاکە ئێستا ئامانجەوە دەکات چی مامۆستا؟ ئەگە سەیری کەم نیشان نێوانیان چییە؟ کەمە، کەواتە limit دابش دەبێت بەسەر هەموو ڕادەکانت. limit x بڕوا بۆ سفر لە بۆ هەفتەکە و دوایە کەم limit بڕوا بۆ سفر بۆ شێوجارە sine ی دوو x لەسەر x. ئێسای ئەویان ئامانجی ژمارە هەر ژمارە بەخۆی دەکاتەوە نیە ئەو ڕاستەخۆ حەفت کەم. ئەدی ئەو ئامانجە ئەوە گە سەیرکەی بەجیا بابینەوە لێرە ئامانج x بڕوا بۆ سفر بۆ sine ی دوو x لەسەر x، ئێگەر دانێمەوە دەکاتە سفر لەسەر سفر و باری نادیار وایە. ئەوە دەتوانێت چی بکەیت؟ دەتوانیت بە ڕێگای با بڵێن لۆبیتال، دەتوانێت ڕێگای سەریع. ڕێگای سەریعەکەی چی مامۆستا؟ هاوکۆڵکەی ئێرە چەندە؟ دووە لەسەر هاوکۆڵکەی ئێرە یەکە، دوو لەسەر یەک دوو دەکا. کەواتە ئەو ئامانجە دەکاتە چەند؟ دەکاتە دوو. ئێ حەفت کەم دوو پێنج دەکا. کەواتە وەڵامی ڕاستی. باشە چ بێم ئەو لای حەلکەم؟ ئەو جار با بێم ئەو لای حەلکەم. وەرە ئەو لای حەلکە، ئەو ئامانج ئێرە وەرگرە. ئامانج بڕوا بۆ چەند؟ بۆ سفر. سێ کۆ tan ی دوو x لەسەر x. کاکە ئامانجی ژمارە یەک چەوتمان دەکاتە چی؟ دەکاتە ژمارەکە خۆی کۆ. ئەدی ئامانجی ئەوە تەوان دادەنێ و باری نادیار دەکات سفر لەسەر سفر. چ دەتوانی بە لۆبیتال، چ دەتوانین ڕاستەخۆ خەسەرێ ئەوە دوو دەکات لەسەر هاوکۆڵکەی خوارێژ یەکە، دوو لەسەر یەک دەکاتە دوو، سێ کۆ دوو دەکاتە پێنج. بۆیە وەڵامی ڕاست چێە؟ سیە. ئەنجا ئەو کاتە چ ئەتوو بێی لای ڕاستی حەلکەی چ لای چەپی حەلکەی دەگەیە نەتیجە و بەبێ مشکلە. باشە پرسیاری سێنزە کام لەم ماوانە کام لەم ماوەدا نەخشەی فلان بەردەوامە؟ واتە لە کام لەو ماوانە ئەو نەخشەیە چییە؟ بەردەوامە. بابەجان نەخشە بەردەوامە و کەی بەردەوام نییە؟ سێ مەرجی هەیە. مەرجی یەکەم f ی هەبێت، پێناسە کراو بێت، دووەمیان ئامانج بوونی هەبێت و f و limit ەکە چی بێت؟ یەکسان بن. ئەو سێ مەرجی تەطبیق کرد بەردەوام نییە، بەردەوامە، تەطبیقی نەکرد بەردەوام نییە، ئاگدار بن. بەڵام لێرە مامۆستا کاتێ ئەگەر ئەوە نەخشەیەکی دایەت و یەک لەسەر ئەو ڕەگەمان لێ دێست دەکەین تەمام بەردەوامە، خاڵی پچڕانی بدۆزەوە، پچڕانی لێی دەرکە لەوی کە بەردەوامە. کەواتە ئێستا ئەو نەخشەیە گەر بێم بمەوێ بوارەکەی بدۆزمەوە، عەکسەکەی دەبێتە پچڕان، وایە؟ ئێ لە بوارەکەیدا چییە؟ لە بوارەکەیدا بەردەوامە. کەواتە با بێم ئەو نەخشەی کە هەمانە با بوارەکەی بدۆزمەوە. f ی x یەکسانە بە یەک لەسەر ڕەگی x کەم چوار. کاکە بواریەوە چۆن دۆزمەوە؟ تەمەشا دەکەم لە ژێر کەرت ڕەگم هەیە، یەکسەر ناو ڕەگ، ناو ڕەگ بەس گەورەتر دەکەم لە سفر، ئاگدار بە بەس گەورەتر لە سفر، یعنی x کەم چوار گەورەتر لە چەند؟ لە سفر. ئەوە ببە و بەرچی بەسەر دێ؟ دەبێتە x گەورەتر لە چەند؟ لە چوار. سالبە بۆچی؟ موجب. یاڵا ئێستا ئەوە بە شێوەی ماوە بنووسە، بە شێوە مامۆستا x گەورەتر لە چوار، یان بەرەو لای موجبی infinity دەڕوە، یعنی دەڵێم چوار لە بۆ موجب infinity، ئەوە هیچ پشتی لێ ئەدی ئەو لای لای چوارەکە پشتی لێ، ئەوەش دەبێتە چی؟ ئەوە دەبێتە بوار، واتە لەو مەسافەیە چییە؟ بەردەوامە. کەواتە وەڵامی ڕاست چییە؟ وەڵامی ڕاست B. باشە بابەجان ئەوە دەبێتە چی؟ دەبێتە ئەوەی کە لەو ماوەیەدا ئەو نەخشەیەمان چییە؟ بەردەوامە. دەشتوانی هەر بە پاسەدان بوەرە ئەو نرخانەی ئێرە چوار بەرە ئەو لا بڕۆین، چوار لەگەڵی نییە، یعنی گەر چوار دانم دەبێت پێناسە نەکراو بێت، دەبێتە چی؟ دەبێتە پچڕانی. ئێ بڕۆ چوار و نی وەرگرە، پێنج شەش هەفتە هەموو ئەو خاڵانە وەرگرە، ئەلێرە پێناسە کراو دەبێت. کەواتە لە کوێ پێناسە کراو بوو؟ یعنی نەخشەکەمان بەردەوامە. پرسیاری 14، پرسیاری 14 دەڵێ ئەو کام لەو نەخشانەی کە دێن لە چەند لە دوو بەردەوام نییە؟ لە دوو بابزانین بەردەوام نییە. نەخشەی پەلدار بابەجان ئاگدار بن، نەخشەی پەلدار ڕاستەوخۆ بەبێ مجاملە دەچی هەر سێ مەرجەکەی لەسەر تەطبیق دەکەی، f ی هەبێت و ئامانج بوونی هەبێت و چیش و f و limit ەکەش یەکسان بن. ئێ بەڵام لێرە لە پەلدار دەبێت ئامانجی گشتی دەبێت لای ڕاست و لای چەپی وەرگری، ئاگدار بن. ئێ ئێستا با بێن لە ئێوە دەست پێکەین. طبعا ئەوە بزانە ئەگەر لاسەنگە بوو ئامانجی لای ڕاست و لای چەپت هەیە و دەبێت f ەکەش لە لای یەکسانەکە بدۆزیەوە. ئەگەر یەکسانە نییە و یەکسانە بوو ئەلێرە f ی دەدۆزیەوە، لە یەکسانە نییە چێ دەدۆزیەوە؟ ئامانجەکەی. یاڵا ئێستا با بێن دەست پێکەین. هی ئەی ئەی یاڵا با یەکەم جا f، f ی چەند؟ لە دوو. طبعا ئێمە هەرایەکەمان لە دووە. یاڵا f ی دوو دەکاتە چەند؟ با بێن لە یەکسانەکەی دوو چەندە؟ یانزەیە مامۆستا. ئەو چییە؟ ئەوە مەرجی یەکەم. ئەدی مەرجی دووەم دەبێ ئامانج بوونی هەبێت لە چەند؟ لە دوو. کا نەخشەکە ئەوەتە سێ x توانی دوو کەم x و کەمی دە لەسەر خوارە چەندە؟ x کەم دوو. وتما ئامانج یەکەم ئیشت چییە؟ دانانەوە. بێ زەحمەت داینێ بابزان چەند دەکەم. دوو لێرەدانە دوو توان دوو چوار، چوار جاران سێ دوانزە کەم. لێرە چەند دادەنێم؟ دوو و کەمی چەند؟ کەمی دە. لە خوارش دەبێتە دوو کەم دوو. ئەوە دەکاتە چەند؟ ئەوە دەکاتە سفر. لەسەر چەند؟ سفر. یعنی باری چە؟ باری نادیار. یەکسەر وەرە لۆبیتاڵ وەگرە. کەواتە باوەی لا بەی یەکسەر وەرە لۆبیتاڵ. کاکە لۆبیتاڵەکەی دەکات چەند؟ با ئامانجەکە بنووسینەوە بۆ چەند؟ بۆ دوو. ئەوە دوو. یاڵا هی خوارە دەکاتە یەک، ئەدی هی سەرەوە دەکاتە دوو جاران سێ شەش، یان شەش x. یاڵا ئەوە دەکات چەند؟ کەم یەک. ئەوەش سفر و نانووسینەوە. یاڵا دوو دانێ شەش جاران دوو دوانزە، دوانزە کەم یەک دەکاتە یانزە. چەند دەرچوو؟ یانزە. ئەدی f ەکەی چەند دەرچوو؟ یانزە. کەواتە مەرجی سێمی ئەوەیە کە f ەکەی یەکسان بێت بە limit ەکە. ئێ بەڵێ یەکسانە و هەر سێ مەرجەکەی تەطبیق کرد. کەواتە مامۆستا ئەو نەخشەیە بەردەوامە. من بەدوای چیا دەگەڕێم؟ بەدوای بەردەوامە نەبێت. کەواتە ئەوە هیچ. با بچینە هی B. یاڵا ئەوەشیان بامان شێوە. با بێم یەکەم جا g دوو بدۆزمەوە. ئا مەرجی یەکەمی ئەوە شێ با بڵێن بیە. یاڵا g دوو دەکاتە چەند؟ لە لای یەکسانەکە ئەنجامی وایەکەی دەکاتە چەند؟ دەکاتە دوانزە. یاڵا مەرجی دووەم ئامانج، ئامانجەکەی x بڕوا بۆ دوو. یاڵە نەخشەکە چەندە؟ x کەم دوو ئەدی خوارێ x توان دوو کەم هەشت. کاکە دادەنینەوە. ئامانجە کەمیشمان دانانەوێ کا دانێوە دوو کەم دوو سفر. لێرە دوو توان دوو چوار دەکا. یعنی چوار کەم چەند؟ کەم هەشت. نەتیجە سفر لەسەر چەند؟ سالب چوار. مامۆستا و ئەنجام دەرچوو دەکاتە سفر. هیچ مشکلەی نییە. باشە ئامان چەند دەرچوو؟ سفر. ئەدی f ەکەی چەند دەرچوو؟ 12. ئەو دوانە چییە؟ یەکسان نییە. بۆیە مەرجی سێم f ەکەی یەکسان نەبوو، با بڵێن g ەکەی، چکە لێ نەخشەکە بە ناوی g، g ەکەی یەکسان نییە بە ئامانجەکەی، یعنی مەرجی سێمی تەطبیق نەکرد، بۆیە دەڵێن بەردەوام نییە. یعنی وەڵامی ڕاستمان دەبێتە چ؟ وەڵامی ڕاست دەبێتە B. ئەدی C و D مامۆستا لێی گەڕێم؟ نا، ئاباساین بەجێ نالم. یان ئێستا وەڵامی ڕاست ئەوەیە. یاڵا با بێن C و D چی لێ دەکەین؟ بابەجان یەک ڕێی سەریع هەیە لە بۆ با بڵێن نەخشەی پەلدار، ئەگەر چی بوو، ئەگەر لاسەنگە بوو، ئەگەر چی لاسەنگە، چونکە پرسیارێک لەو شێوازەیە لە پۆلی یانزەش ئاگدار بەس دەڵێ نەخشەی بەردەوامە کامێ. چ دەکەی؟ یەکەم ئیش بەس سەیرکە بزانە ماوەکەی سنوورەکەی چەندە؟ دووە، هەمان ژمارەیە. یەکێک لە لایەکان یەکسانی لەگەڵە؟ بەڵێ. ئەوە یەکسەر حازر و بزر چ دەکەی؟ بەس بڕۆ ئەوەی لێرە دانێوە، ئەوەش لێرە دانێوە. ئەگەر سەرەوە یەکسان بوو بە خوارەوە ئەوە بەردەوامە، یەکسان نەبوو بەردەوام نییە. یاڵا بێ زەحمەت ئەو دووە لێرە دانێوە، با بزانین دوو لێردان دوو کەم دوو ئێرە دەکاتە سفر. ئەدی لێرە دوو دانێ دوو کەم دوو ئێرەش دەکاتە سفر. یەکسانن؟ بەڵێ یەکسان، کەواتەوە بەردەوامە. ئەوە هیچ ئەوە نەبوو وەڵام. وەڵامی ڕاست گوتمان چییە؟ B ەکەیە. بەڵام ئەو دوانە دەبێت چی بن؟ دەبێ ڕاست بن. باشە تەمەنەوە کە دەڵێن بەردەوامە بەڵام ناوێتە وەڵامی ئێمە. باشە وەکو ئەیەکە. ئەدی ئەویان مامۆستا ئەوەش بامان شێو چەندە؟ دووە، سنوورەکانی هەمان شتە، یەکسانی لەگەڵە لەلایەکیان؟ بەڵێ لێرە هەیە. یەکسە وەرە ئەو ژمارە لێرە دانێ، ئەو ژمارە لێرە دانێ. یەکسان بوون بەردەوامە، یەکسان نەبوو بەردەوام نییە. یاڵا دوو لێرە دانێ دەکاتە چی؟ دوو کەم دوو سفر، ڕەگی سفر دەکاتە چەند؟ سفر. ئەدی ئەویان دوو کەم دوو ئەوەش دەکاتە سفر. ئەو دوانە چنە؟ یەکسانن. کەواتەوە چییە؟ بەردەوامە. ئێمە دوای چیا دەگەڕێین؟ بەردەوام نەبێت. کەواتەوەش هەڵەیە و ئەوەی کە بەردەوام نییە چێە؟ B ە. دەشتوانی بە حەلکردن بابەجان، دەتوانی بە حەلکردن هەر سێ مەرجەکە تەطبیقکەی. یەکەم جاوەر ئێستا بۆ من ئەوە ئێکی چەند دوو، ئێکی چەند لە کام لا یەکسانەکەی لێ ئێرە، کەواتە لێرەدا دەنێم و دەبێتە دوو کەم دوو، نەتیجە سفر. ئەوە مەرجی یەکەم. مەرجی دووەم دەبێت بێم ئامانجی لای ڕاستی وەرگرم و ئامانجی لای چێ؟ ئامانجی لای چەپیشی وەرگرم. ئامانجی لای چەپیشی وەرگرم. هی لای ڕاست x ە گەورەکەڵ دەبن. لای ڕاست کامێ؟ ئێرێ. کەواتە لێرە دادنم دەبێتە چی؟ x کەم دوو، لێرە دادن دەبێتە دوو کەم دوو، نەتیجە سفر. ئەوە ئەو لای. ئەدی لای چەپ مامۆستا x ە بچووکەکە، کەواتە ئێرە هەڵدەبژێرم دەبێتە دوو کەم x، ئەلێرە دوو دانە دەکاتە دوو کەم دوو، نەتیجە سفر. ئامانجی لای ڕاست و لای چەپ چییە؟ یەکسانە. کەواتە ئامانجی گشتی دەکاتە چەند؟ ئامانجی گشتی دەکاتە، با لێرە بنووسم، ئامانجی گشتی بۆ دوو بۆ چێ؟ بۆ h ەکە دەکاتە چەند؟ دەکاتە سفر. ئێ h و limit یەکسانە، کەواتە مامۆستا مەرجی سێمیش تەطبیق دەکا و ئەوە دەڵێ ئەو نەخشەیە چییە؟ ئەو نەخشەیە بەردەوامە. چ بۆەوەی ئاوە گوتم سەیری سنوورەکانی کە هەمان ژمارە، بەڵێ یەک لە لایە چەند دەبێ یەکسانە هەبێت، لێرە هەیە، بەڵێ یەکسەر لێرە دانە، لێرە دانە، یەکسان بوون، ئەو دەڵێن بەردەوامە و بڕۆ بەخێرچی. پرسیاری 15. پرسیاری 15 کام لەم نەخشانە دێ پچڕانی لە دوو هەیە؟ هەتا ئێرە پچڕانی لە دوو هەیە. یاڵە با بێم کاتێک کە نەخشەی کەرتمەوە یەکسەر چ دەکەم؟ یەکسەر بە ژێران یەکسان کە بە سفر، لەو بەهایە ئەوە چییە؟ پچڕاوە. یاڵە کاکە ژێرە یەکسان کە بە سفر، x دەکاتە چەند؟ x دەکاتە دوو. کەواتەوە چییە؟ ئەوە پچڕانە. باشە لە دوو پچڕانیە. ئەدی ئەوە ژێرە یەکسان کە بە سفر، x دەکاتە چەند؟ دەکاتە دوو. ئەوەش چییە؟ ئەوەش پچڕانە. وەرە ئێرە ژێرە یەکسان کە بە سفر، دوو x یەکسانە بە چوار، x یەکسانە بە چەند؟ بە دوو. ئەوەش چییە؟ ئەوەش پچڕانە. وەرە ئێرە ژێرە یەکسان کە بە سفر، x توان دوو کەم چوار یەکسانە بە سفر، x توان دوو یەکسانە بە چوار، کەواتە x دەکات چەند؟ سالب موجەب دوو. ئینجا من ئیشم بە موجەبەکەیەتی، کەواتە بەڵێ لە دووش پچڕا، ئەوە نەک هەر لە دوو، لە سالب دووش پچڕاوە. کەواتە یەکسەر دەڵێم چ مامۆستا؟ ئەوە بەڵێ ئەوەش پچڕانی هەیە. ئێستا هەر چوار نەخشەکە بەڵێ لە دوو پچڕانی هەیە. با بێمە سەر قسەی دووەم، لابردنی پچڕانەکەی لە توانادایە. مامۆستا لابردنی پچڕان لە توانادا هەیە نییە واتە چ؟ بابە جان زۆر ئاسانە. یەکەم جا کە پچڕانەکەت زانی لەو بەهایە. ئەگەر ئامانج بوونی هەبوو لابردنی لە توانادا هەیە، ئامانج بوونی نەبوو لابردن لە توانادا نییە. یانی ئامانج هەبوو پچڕان لابردنەکەی هەیە، ئامانج نەبوو لابردنەکەی لە توانادا نییە. خەڵەس هەر ئەوەندەیە. ئێستا یەک یەک دێم بابزانم ئامانجی وەگرم. ئامانج بڕوا بۆ دوو بۆ ئەو نەخشەیە x توان دوو کۆ چوار x کەم دوو. وتمان یەکەم ئیشمان لە ئامانج دانانەوێ، بێزەحمەت دانێەوە. دوو توان دوو چوار کۆی چوار لە خوارێ دوو کەم دوو، نەتیجە چەندی کرد؟ دەکاتە هەشت لەسەر چەند؟ لەسەر سفر. ئەوە ژمارە لەسەر چی دەرچوو؟ سفر. مامۆستا ئامانج داوای گشتی دەکا یان لە ڕاست و چەپە؟ داوای گشتیە. کەواتە یەکسەر دەڵێم بوونی نییە. ئامانج بوونی نییە، کەواتە توانای لابردنیشی نییە، کەواتەوە هیچ. وەرە ئێرە ئەوەیان ئامانج وەرگرە، ئامانج بڕوا بۆ دوو. نەخشەکەمان چییە؟ بەهای ڕووتی x کەم دوو لە خوارەوەش x کەم دوو. ئێ مامۆستا بەهای ڕووتم هەیە، هەر کاتێک بەهای ڕووتت دیت دەبێت جارێک بۆم چەپ جارێک بەسالب. کەواتە یەکسەر دەڵێم ئامانج بڕوا بۆ دوو لە لای ڕاست دێم ئەوە بە موجەبی وەردەگرم، یعنی کەوانێک دەکەمەوە x کەم دوو ئەوە بە موجەبی خوارێش x کەم دوو وەکو خۆی. یاڵا جارێکش لای چەپ ئامانج بڕوا بۆ لای چەپی کەوانێک بەڵام پێشی بەچێ بە سالب x کەم دووش وەکو خۆی. یاڵە کاکە ئێستا با بزانین ئامانج لای ڕاست و لای چەپی چەند دەکە. ئامانجی لای ڕاست ئەوە لەگەڵەوە ناڕوا با چەند مایەوە یەک، یا ئامانجی یەکیش هەر یەکە، ئامانج ژمارە ژمارە. ئێرە ئەوە لەگەڵەوە دەڕوا دیسان چەند دەمینێتەوە؟ سالب یەک. ئاگادار بە ئامانجی ژمارەش هەر بەخۆی دەکاتەوە. ئامانجی لای ڕاست و لای چەپ چییە؟ یەکسان نییە، کەواتە ئامانجی گشتی بوونی نییە. ئەوەش ئامانجەکە بوونی چ بوو؟ بوونی نییە، بۆ ئەوەش نابێتە وەڵام. ئاگادار بە یەک شت سەریع با پێ بڵێم، هەر کاتێک بەهای ڕووت ناو بای ڕووت و ژێرە ئینجا ئەو بای ڕووتە لە سەرەی کرد یان لە ژێرەی کرد بوو ناویان وەکو یەک بوو، هیچ کاتێ ئامانج بوونی نییە، چونکە لای چەپەکەی دەکاتە سالب یەک، لای ڕاستەکەی دەکاتە موجب یەک. باشە لەبەر چی؟ چونکە کە لای ڕاستەکەی وەردەگری بە موجب ئەوە لەگەڵ یەک دەڕۆ دەکاتە موجب یەک، بەڵام لای سالبەکەی کە سالبێک وەردەگری لەگەڵ یەک دیسان دەڕۆن بەڵام سالب یەک دەمینێتەوە. بۆیە هیچ کاتێک کاتێک ناو بەهای ڕووت لەگەڵ ژێرەی کرد هەمان شت بوو، ئینجا بەهای ڕووتەکە لەسەرە بوو یان لە ژێرە بوو، کاتێ ویست ئامانج وەرگری لە پچڕانەکەی ئەوە هیچ کاتێ ئامانج بوونی نابێت، چونکە لای ڕاست و لای چەپ یەکسان نین، نابن بە یەکتری. باشە با بچینە سی. یاڵڵا ئامانج وەرگرە، ئامانج بڕوا بۆ دوو، نەخشەکەمان سێ x توان دوو کەمی دوانزە، خوارێش دوو x کەم چوار. یەکەم ئیشمان چییە؟ دەی دانانەوە. یاڵا کاکە دانێوە دوو دانە، دوو توان دوو چوار، چوار جاران سێ دوانزە کەمی دوانزە، ئەدی خوارە دوو جاران دوو چوار، چوار کەم چوار، نەتیجە سفر لەسەر سفر، باری نادیار. یاڵا یەکسەر غار دەدەمە لۆبیتاڵ. یاڵا لۆبیتاڵ x بڕوا بۆ چەند؟ بۆ دوو. داتاشا وەک لە سەرەی کرد دەکاتە شەش x، ئەدی خوارەوە دەکاتە دوو. یاڵا دوو دانێوە، دوو جارانی شەش دەکاتە دوانزە، لەسەر چەند؟ لەسەر دوو. کورتی کەوە دەکاتە چەند؟ دەکاتە شەش. ئەرێ ئامانج بوونی هەیە؟ بەڵێ مامۆستا ئامانج هەیە. کە ئامانج بوونی هەبوو کەواتە توانای لابردنی هەیە لە چی؟ لە پچڕانەکەی کە چەندە؟ دووە. کەواتە ئەو وەڵامی ڕاستە. با بزانین دیش دەبێت غەڵەت بێ، یاڵە دەبێ ئامانج بوونی نەبێ. یاڵە ئەویان ئامانج بڕوا بۆ دوو x کۆ دوو لەسەر x توان دوو کەم چوار. دانێوە کاکە دانێوە، دانێمەوە دەکاتە چی؟ دوو کۆ دوو، ئەدی خوارەوە دەکاتە دوو توان دوو چوار، یان چوار کەم چوار، نەتیجە دەکاتە چوار لەسەر چەند؟ سفر. ئێ یەکسەر مامۆستا بڵێم بوونی نییە؟ نە تەمەشا دەکەم ئامانج داوای چییە؟ داوای گشتیە، کەواتە یەکسەر دەڵێن چ؟ بوونی نییە. تەواو. ئەدی ئەگە ئامانج لای ڕاست و لای چەپ بوو دەچم point ێک زیاتر یان کەمتر، لای ڕاست point ێک زیاتر لای چەپ point ێک کەمتر. ئێ لێرە یەکسەر دەڵێن چ؟ ئامانج بوونی نییە، کەواتە ئەوەش بۆ دەرەوە وەڵامی ڕاست شێ، وەڵامی ڕاست سێ. کەواتە توانای لابردنی هەیە لە چەند؟ توانای لابردنی پچڕانەکەی هەیە لە دوو. پرسیاری 16 بابەجان، ئەگەر نەخشەی ئەو نەخشە پلدارەمانەیە خاڵی پچڕانی نەبێت، کە دەڵێ خاڵی پچڕانی نەبێت واتە نەخشەکە بەردەوام بێت بە کورتەکەی، واتە ئامانج لای ڕاست یەکسانە بە ئامانجی لای چەپ. ئێ نەزاندراوی تێکردە، نەزاندراوەکەمان چیە؟ دەڵێ f ی کەوانە سالب سی لەسەر سێ b، کەواتە من دەبێت b و سی بدۆزمەوە، ئاگدار بە ئەنجا بێم ئەلێری دانێمە و دوای بزانم f ی چەندەکە لە کام پەلیان دانێمەوە. بابەجان سەیریکە، مادام دەڵێ خاڵی پچڕان نەبێت واتە نەخشەکە بەردەوام ئامانجی لای ڕاست یەکسان دەکەم بە ئامانجی لای چەپ، بەڵام ئەوەی کە گرینگە بیزانی ئەها لێرە سنوورەکەت ئە پێشەوەی کە دەست پێ بکەین. کە دوو نەزانراوت هەبوو دەبێت دوو هاوکێشە دروست کەی ئاگەدار بە وە ئەگەر یەک نەزانراوی تێدا بوو دەبێت یەک هاوکێشە دروست کەی. یاڵە کاکە ئەگە سەیری کەم لێرە سنوورەکەمان سالب دوو سێ بەڵام لێرە مامۆستا سنوورەکەمان بەهای ڕووتە کاکە بەهای ڕووت پێویست ناکە بچی بیکەیەوە بەهای ڕووت بڵێ جارە گەورت یەکسان لە پێنج و جارێکش بستور یەکسان لە سال پێنج و بیکەیەوە کەچی لە کۆتاییە هەموو جارێک هەر کاتێک بەهای ڕووتت هەبوو لە کام پەلیان بوو پەلەکەی تر وەکو خۆی بنووسەوە ها سالب دوو لێرە x لێرەش سێ بەس نیشانەی نێوانیان هاوەکو ئێرە بنووسەوە گەورەتر و یەکسان ە لێرەش دەڵێ چە بچووتر و یەکسان لە سالب دوو یەعنی ئێستا ها ئەوە ئەو ماوەیەمان کردەوە سەرۆژ ئەو بەخۆی حازرە دێم ڕاستەوخۆ دەڵێم چی بابە جان جارێک ئامانج لە بۆ سالب دووەکە وەردەگرم لای ڕاست و لای چەپ و جارێکیش بۆ سێیەکە وەردەگرم لای ڕاست و لای چەپ یەکسانیان دەکەم بە یەکتر ئەجا پێویست بۆ ناکە بڵێ لای ڕاست و لای چەپ یەکسەر کاکەوە لێرە دانێ و یەکسانی کە بە ئەوەش لێرە دانێ و یەکسان ئەو کێشەی یەکەم دروست دەبێت یاڵە دانێەوە با دەست پێکەین سالب دوو سالب دوو جارانی دوو دوو جارانی سالب دوو با بڵێن کەمی سێ یەکسانە لە خوارەوەش سالب دوو توانی دوو ئێ کۆ b جارانی سالب دوو وەکۆی سی. یاڵە کاکە دوو جاران سالب دوو سالب چوار لەگەڵ سالب سێ دەکاتە سالب حەفت یەکسانە سالب دوو توانی دوو چوار کۆی دەکاتە سالب چکە موجەب b جاران سالب دوو دەکات سالب دوو b وە کۆی سی ئەو چوارە فڕێدە و بەر دەبێتە سالب لەگەڵەوە دەبێتە سالب یانزە یەکسانە بە سالب دوو b وە کۆی سی ئەوە هاوکێشەی یەکەم. زۆر چاکە با بڕۆین هاوکێشەی دووەم. هاوکێشەی دووەم و جارۆتمان چێ دادنێ سێ. یاڵا ئەگە سێەکە دانینەوە دەکاتە چی؟ یاڵە کاکە سێ دانین و دوو جاران سێ شەش شەش کەمی سێ دەکاتە سێ یەکسانە. سێ دانە سێ توانی دوو نۆ سێ جارانی ئەو b یە دەکاتە سێ b. وە کۆی چی؟ کۆی سی. کاکە ئەوە ببە و بەر دەبێتە سالب سێ لێ بڕوا سالب شەش دەمێنێتەوە یەکسانە بە چەند؟ سێ b کۆی سی. ئەوە هاوکێشەی چەندەم؟ دووەم. ئێستا دوو هاوکێشەم هەیە. ئێ بەڵێ منش دوو نەزاندراوم هەیە کەواتە دوو هاوکێشەکەم دروست کرد و مەزبوط. ئەنجا دەتوانانی کە لە پۆلی داوەت خوێندووە توان بە لە جیاتی دانان یان لابردن. کاکە لابردنەکە ئاسانترە ڕاستەوخۆ وەرە یەکیان جاران سالبەک بکە چونکە ئەوە سیەکە هاوکۆڵکەی یەکە ئەوەش یەکە ئەوە موجەبە ئەوە موجەبە ئەوە گە جاران یەک سالب بکەین یان ئەوە جاران یەک سالب بکەیت فەرق ناکە ئەوە جاران سالبێک کەو لە بنەوەی بنووسەوە کاکەوە جاران سالبەک با لێرە بنووسین ئەوە هەمووی جاران سالب یەک جاران سالب دەبێتە موجەب یانزە جاران سالبێک دەبێتە دوو b جاران سالبێک دەبێتە کەم سی ئەوە هاوکێشەی چەندەمە یەکەم یاڵە بەلا بردن ئەوە ئەو دوانە دەڕۆن چی دەمێنێتەوە؟ یانزە شەشی لێ بڕوا دەکاتە پێنج یەکسانە سێ کۆ دوو دەکاتە پێنج b. کەواتە دابەش پێنج کە b یەکەمان دەکاتە چەند؟ یەک. بەدانانی لە هاوکێشەی چەندەم؟ لە یەکەم. هەتا چێ بدۆزمەوە؟ هەتاوەکو سیەکەش بدۆزمەوە. کە هاوکێشەی یەکەم ئەوە مامۆستا یەکسەر وەرە لێرە دانێ. ئەوە سالب یانزەکە یەکسانە. وتمان لە جیاتی ئەو بێ چەند دادەنێین؟ یەک. سالب دوو جارانی یەک دەکاتەوە سالب دوو. ئەوە سالب دوو کۆی چەند سی ئەوە ببە و بەر ئەوە بچێتەوە بەر دەبێتە موجب یعنی چەند لێ دەمێنێت دەبێتە دوو کەمی یانزە دەکاتە سالب نۆ یەکسانە بە چەند بە سی ئەوەش بەهای چێ ئەوەش بەهای سی زۆر چاک ئەوە سی ئەوە b وەرە ئەلێری دانێ با بزانین دەکات چی دەکاتە F ی کەوانە لە جیاتی سیەکە سالبەکە با بنووسین لە جیاتی سیەکە چەند دادەنێمەوە سالب نۆ ئەوە سالب نۆ لەسەر خوارش سێ جارانی b. یان سێ جارانی و یەکە سێ جارانی یەک نەتیجە با بزانین F ی کەوانە سالب جاران سالب موجب لەسەر سێ جاران یەک ئەوە سێ کورتکردنەوە دەکات چەند دەکاتە سێ یعنی دەکاتە F ی سێ ئێستا من دەبێ ئەوە بدۆزمەوە پرسیار داوای F ی سێمان لێ دەکات کاکە x ەکەمان لێرە چەندە سێیە ئا x چەندە سێ با بزانین ئەو سێیە لە کام پەلیان دێن قبوڵمان دەکا و وەرمان دەگرێ ئەوە سێ ئەگە سەیری کەم لە سنوورەکان هەیە بەڵێ مامۆستا لێرە هەیە و لێرەشێ لێرە بەبێ یەکسانێ ئاگدار بە ئا بەبێ یەکسانە کەواتە وەرناگرم لێرە لەبەر خاتر یەکسانەکە و پەلێ وەردەگرم کەواتە دێم ئە لێرە دادەنم مامۆستا کا بیوسیەکە ئێ لێرە دۆزیمانە وەرە داینەوە نەخشەکە دروستکەوە ها با بێم ئەو پەلە وەردەگرم یعنی F x یەکسانە بە ئەوە x تواندۆکە وەکو خۆی لە جیاتی b چەند دادەنێم؟ یەک، ئەوەتە. یەک جاران x هەر دەکاتەوە x. لە جیاتی ئەو سێ چەند دادەنێم؟ سالب نۆ. ئەوە سالب نۆ. ئەوە نەخشەکەمان دروست کرد وایە؟ داوای چیم لێ دەکا؟ F ی سێ. یاڵا F ی سێ. لە جیاتی هەر x ەک چەند دانێم؟ سێ. یاڵە کاکە سێ توانی دوو کۆی سێ کەم نۆ، ئەوەش دەکات سێ توانی دوو نۆ کۆی سێ کەمی نۆ، ئەو دوانە لەگەڵ یەک دەڕۆن دەکاتە چەند؟ دەکاتە سێ. کەواتە وەڵامی ڕاست ئەی. باشە بابجان ئاسانە، بەس ئەوەندەیە کە کاتێک بابەتەکە بۆ بناسەوە کە دەڵێ بەردەوامە یان دەڵێ خاڵی پچڕانی نییە، ئەوە کە نەزانراوەکی تێکردیە ئەتو دەبێ هاوکێشە دروست کەی. ئەنجا حەسەب نەزانراوەکان جاری وایە لێرە بەس دەڵێ بەهای چیم نەبدو بەهای ئێکە بدۆزەوە. باشە چونکە زۆر پرسیارمانەیە بەس داوای یەک نەزانراو دەکا و زۆریش هەیە داوای دوو نەزانراو دەکا، بەڵام من لێرە کردوتمە چی؟ کردوتمەوە جارێک کە بچی لە ناو f ەکە دادنێوە، یعنی ها بۆ نمونە کە C و B یەکەمان دۆزیەوە لێرەمان دانایەوە چەند دەرچوو سێ، دەبی بچم ئەو سێ لە کوێ دانێمەوە؟ لە ناو f. باشە بابەجان ئاسانە. ئیتر دوای لە جیاتی B و C یەکان ئەو بەهایانە دادەنێ و C یەکەمان سارنێ و B یەکەمان یەکە لێرەی دانێ و نەخشەکە دروست بووە، ئەنجاور لە جیاتی هەر x ێک چەند دادەنێ؟ سێ. باشە پرسیاری 17، پرسیاری 17 سەلمێنراوی نێوانە بەهاکان. سەلمێنراوی نێوانە بەهاکان، سەلمێنراوی نێوانە بەهاکان لە کام لەم نەخشانەی دێ ئەم مەزە جێبەجێ دەکات؟ ئێ هاوکێشە f x یەکسانە بە صفر، ڕێگێکی هەبێت لە نێوان چی؟ لە نێوان یەک و سێ. ئینجا یەک و سێ با ئەوها بنووسم ئاسانترە، وانە؟ ئام ماوەکە کاکە سەلمێنراوی نێوانە بەهاکان دوو شتە. یەک دەبێت لە ماوەکەی کە داویە پێت، ئام ماوەکەی سا چەندە؟ یەک و سێ، دەبێت لەو ماوەیە ئەو نەخشە چی بێ؟ دەبێت بەردەوام بێت. ئەوە مەرجیەکە. مەرجی دووەم چییە؟ ئەوەیە کە f ی ئەو ژمارەی یەکەم و f ی ژمارەی ئەخیر یەکیان موجەب یەکیان سالب، بە کورتەکەی لە نیشانە دەبێت چی بن؟ جیاواز بن. یاڵە کاکە نەخشە نەخشە دەست پێ دەکەم. جارێ وەرە با بزانین ئەو نەخشەی کە دەتوانیت پچڕانی بدۆزێ و بزانە پچڕانەکەی ئایا دانەیە لەو ماوەیە یان نا. ئەگەر دانە بوو لەو ماوەیە ئەو مەرج یەکەم تەطبیق ناکات چونکە بەردەوام نییە، و ئەگەر دانە نەبوو لەو ماوەیە ئاماوەسا باشە پرسیارەکەی کە من خاڵی پچڕانەکەیم دۆزیەوە بەڵام دانە نەبوو لە ماوەکە هیچ مشکلەی نییە، چونکە ئەو گرنگەوە لەو ماوەیە نەخشەکە بەردەوام بێت. یاڵە کاکە ئێستا ئەو نەخشەیمان f x یەک سوان دوو کەم چوار x، ئەو نەخشەی ڕادەدارە بوارەکەی دەکاتە چی؟ R. کەواتە مەرج یەکەم مەزبوط. با بچینەوەیان ژێر یەکسان کە بە صفر ئەوە کەرتە دوو x کەم پێنج یەکسانە بە صفر، فڕێی دەوبەر دوو x یەکسانە بە پێنج، لەوەشەوە دابەش دووی کە x دەکاتە چەند؟ پێنج دابەشی دوو یعنی دوو نیو. x ەکەمان چەندە؟ دوو نیو. ئەوە چییە؟ ئەوە پچڕانە. باشە دوو نیو دەکەوێتە ئەو نێوانە؟ ئێ بەڵێ، لە نێوان چەند؟ لە نێوان یەک و سێیە. کەواتە هەر مەرجی یەکەمی تەطبیق نەکرد، یعنی بۆیە دەڵێن B بۆ دەرەوە. با بێنەوەیان ژێر یەکسان کە بە صفر دوو کەم x یەکسانە بە صفر، کەواتە x ەکەمان دەکات چەند؟ دەکات دوو. ئەرە کاکە ئەو دووە دانەیە لێرە مامۆستا دەکەوێتە نێوان یەک بۆ سێ، بەڵێ کەواتە ئەوەش ها مەرجی یەکەمی تەطبیق نەکرد، بۆیە دەڵێن ئەوەش بۆ دەرەوە. یاڵا ئەوەیان ژێر یەکسان کە بە صفر x کۆ دوو یەکسانە بە صفر، x دەکاتە چەند؟ سالب دوو. ئەو سالب دووە پچڕانە وایە، بەڵام ئایا سالب دوو دەکەوێتە ئەو نێوانە؟ نەخێر مامۆستا، کەواتەوە مەرجی یەکەمی تەطبیق کرد، یعنی ئێستا D ماوە لەگەڵ A. یاڵە کاکە ئەی دووەممان مەرجی دووەممان چی؟ ئەوەیە کە f ەکەی وەرگین، یعنی بەهایەکەی لە ژمارە یەکەم و ژمارەی کۆتایی دەبێت یەک دابنینەوە لەگەڵ سێیەکە، یەکیان موجەب یەکیان سالب. یاڵە کاکە لێرە f یەک دادەنینەوە و دوایش f ی سێ. دەیاڵە یەک لێرە دانە یەک توانی دوو یەک کەم چوار جاران یەک هەر چوار دەکا، نەتیجە سالب سێ، یعنی نیشانە لێرە چییە؟ سالبە. ئیشم بە ژمارەکە نییە، گرنگ بەس نیشانە. یاڵاوەیان سێ دانە سێ توانی دوو نۆ کەم چوار جاران سێ دوانزە، نەتیجە دەکات چەند؟ دەکاتە سالب سێ. ئەوە چەندە؟ ئەوەش سالبە. ئەوە چە مامۆستا؟ هەردووکی سالب بوو، نابێ. ئەوە مەرجی دووەمی تەطبیق نەکرد، کەواتەوە بۆ دەرەوە. با بچینە ئەخیر. ئەوە گوتمان B و D B و C ئەوانە مەرجی یەکەمیان تەطبیق نەکرد. وەرە ئەوەیان دێن لە ناو نەخشەکە جارێک یەک دادەنێن و جارێکیش سێ. یاڵ ئەگە یەک دانم یەک کەم دوو یەک کەم دوو ئەوە یەک کەم دوو لەسەر لە خوارش دەبێتە چی؟ یەک کۆ دوو، نەتیجە سەر و سالب یەکە لەسەر چەند؟ لەسەر سێ. نەتیجە چییە؟ سالبە، دەبێ ئەو یان موجەب دەرچێ. یاڵە دانێ و سێ دانێ سێ کەم دوو سێ کەم دوو لە خوارەوەش سێ کۆ دوو، سەرەوە دەکاتێ خوارەوەش دەکاتە پێ. نیشانە چییە؟ موجەبە. ها ئەوە موجەب ئەوە سالب، کەواتە مەرجی دووەمیش تەطبیق کرد. بەڵێ ڕەگێکی هەیە لە نێوان چەند؟ لە نێوان یەک و سێ. پرسیاری 18، وەرە پرسیاری 18. ئەو ئامانجە ئامانج یەکەمیش دانانەوێت دانێوە کاکە چەند دانێ مامۆستا؟ سێ دەکاتە چی؟ دەکاتە دوو کەم سێ لەسەر سێ کەم سێ. نەتیجە سەرێ سالب یەک ئەدی خوارەوە سفر. مامۆستا یەکسەر بڵێم بوونی نییە؟ نەخێر ڕاوەستێ ڕاوەستێ. ئامانج داوای گشتیە یان لای ڕاست و چەپی دیاری کردی؟ ئەو سالبی دەبینی وەنیە داوای لای چەپ دەکە، کەواتە وەرە یەک point کەمتر. باشە سێمانەیە یەک point کەمتر وەرگرم چەندە؟ 2.9 2.9. بڕۆ لە ناو نەخشەکەی دانێوە. یاڵە کاکە ئامانج x بڕوا بۆ سێ لە لای چەپ، دوو کەم x لەسەر x کەم سێ. یاڵە دانێ وتمان چەند دانێنەوە؟ 2.9. ئەلێرە دەنووسین دوو کەم 2.9، لە خوارش دەبێتە چی؟ 2.9 کەمی سێ. یاڵە کاکە دوو کەم 2.9 دەکاتە گرنگەوە ژمارە گەورەکە بە نیشانەی چیە؟ سالبە، سەرەوە سالبە، ئەدی خوارەوە ژمارە گەورەکە سالبە، ئێرش سالب، سالب جاران سالب دەبێتە موجب، کە موجب دەرچوو یەک infinity لە تەنش زیاد کە و دەکاتە موجب infinity. وەڵام چیە؟ وەڵام بیە. ئاگدار بە هەر کاتێک کە ژمارە لەسەر سفر دەرچوو ئامانج داوای لای ڕاست لای چەپی کردبوو، یان بێ پایان زیاد دەکە یان کەم دەکە، یان موجب infinity یا سالب infinity ە. پرسیاری 19 داوای دەرکەناری ستونی دەکات. تەماشا دەرکەناری ستونی ئەو نەخشەیە. دەرکەناری ستونی چێ بابەجان؟ یەکەم ئیشت دەوەیە دەوێت تەواو سادەیکەوە، شیتەڵکردن هاوبەش هەر شتێک هەبوو سادەی بکەوە، ئەنجا ژێرەی کەرتەکە یەکسان کە بە سفر و نرخی x ەکە چەند بوو دەبێتە دەرکەناری ستونی بە مەرجێک سەرەی کرد نەکاتە سفر. ئاگدار چۆن کردێ سفر سەرەی کرد ئەوە نابێت دەرکەناری ستونی. یاڵە f x یەکسانە بە دوو x لەسەر چی؟ لەسەر x کەم دوو x توانی دوو. ئەگە سەیری کەم کورتکردنەوەی چیمانەیە؟ سەرەی کرد وەک خۆی دەنووسمەوە، بەڵام لە ژێرێکە لە هەردوو ڕادەکە x م هەیە، کەواتە x ە توان بچووکە باوەبەش وەرگرم، x ێک باوەبەش لێرە یەک دەمێنێتەوە کەمی دوو x. تەواوە. ئێستا x ێک لەگەڵ x ەکە دەڕوا چی دەمێنێتەوە؟ بینووسەوە دوو لەسەر یەک کەم دوو x. ئێستا بڕۆ ژێرە یەکسان کە بە سفر، ئەوەی دەرچوو دەڵێن دەرکەناری ستونیە، یەک کەم دوو x یەکسانە بە سفر، بی بەوبەر دەکاتە یەک یەکسانە بە دوو x، هەردوو لا دابەشی دوو، کەواتە x ەکەمان دەکاتە چەند؟ یەک لەسەر دوو. ئەو یەک لەسەر دووە بڵێم دەرکەناری ستونیە مامۆستا بە مەرجێک دەبێتە دەرکەناری ستونی سەرەی کەرتەکەم دەکاتە سفر، ئێ یەک لەسەر دوو لێرە دانێمەوە دەکاتە چەند؟ دەکاتە یەک، کەواتە هیچ مشکلی نیە و 100% دەبێتە دەرکەناری ستونی. وەڵامی ڕاست سیە. پرسیارێشتر پرسیاری 19 دەڵێ کام بەهای سیوا دەکات ئێ x یەکسانە بە سالب یەک بکاتە دەرکەناری چی؟ ستونی ئەو نەخشەیە. کاکە کە دەڵێ بکاتە دەرکەناری ستونی ئەو نەخشەیە، واتە یەکسە بڕۆ ژێرە یەکسان کە بە سفر، ئەو x ەی دابوو داینەوە ئێ بەها نەزانراوەکەی کە ئەو داوای کردووە دەیدۆزیەوە، داوای سی دەکات. ژێر یەکسان کە بە سفر، x توان دوو کۆ سێ x کۆ سی یەکسانی کە بە سفر. لە x یەکسانە بە چەند؟ داویەتی سالب یەکە، ئەلێرە سالب یەک دانێ، سالب یەک توانی دوو کۆ سێ جاران سالب یەک وە کۆی سی یەکسانە بە سفر. سالب یەک توانی دوو یەک، سێ جاران سالب یەک دەکاتە سالب سێ وە کۆی سی یەکسانە بە سفر. یەک کەم سێ دەکات سالب دوو، بی بەوە بەر دەبێتە موجب دوو، کەواتە سیەکەمان چەند دەرچوو؟ دوو. وەڵامی ڕاست کوای کوای ئەوت سی وەڵامی ڕاستە. پرسیاری 21 و کۆتایی ئەوەیان چیە لەسەر سفرێکە، دەڵێت چی؟ دەڵێت سفرێکی هەبێت، کە دەڵێت سفرێکی هەبێت وات سەرەی کە یەکسانەکەی بە سفر. ئەگەر نەخشەی فلان سفرێکی هەبێت لە چەند؟ لە یەک یەکسانە بە دوو، ئەوە بای چێ بدۆزەوە بی. یان ئەو نەخشەی کە هەمانە دەڵێت سفرێکی هەبێت لە چەند؟ لە دوو. کەواتە هەر کاتێ جوێت لەو قسەی بوو وتی سفرێکی بێت سەرەی کرد یەکسان کە بە سفر و لە جیاتی x ەکە چەند دانێوە ئەو بەهای کە داوێتی دووە. یاڵە x توان دوو سەرەی کرد ئەو جارە سەرە یەکسان کە بە سفر. یاڵە یعنی x توان دوو کەم x کۆبی یەکسانە بە سفر. لە x یەکسانە بە چەند؟ بە دوو. یاڵە ئەو دووە لێرە دانێ دەکاتە دوو توانی دوو کەم دوو کۆبی یەکسانە بە سفر. دوو توان دوو چوار کەم دوو دوو بی بەو بەر دەبێتە چی؟ سالب دوو. کەواتە بیەکەمان چەند دەرچوو؟ سالب دوو. وەڵامی ڕاست بی. وەڵامی ڕاست چییە؟ بی. ئەوش پرسیاری چی بوو؟ پرسیاری 21 و کۆتایی. بڵێ قوتابیانی ئەزیز کۆتاییمان هێنا بە بەشی دووەم. ئینشاءاللە خوای گەورە سوود و قازانجێکی زۆر ببەخشێ بە تەواوی تەڵەبەکانمان و هیوادارم پێداستنەوەی باش بە تەواوی بابەتەکان بکەێ و ئەو پرسیارانەش یارمەتیدەرێکی باشت بن بۆی کە بتوانین لە بابەتەکان تێبگەی و هەوڵ دە پرسیاری زیاتر حالکەی، چونکە کاتێکی باش لە پێشە و خوای گەورە نمرەیەکی باش و باشترینت بە قسمەت وکا و چاوەڕێت بێ ئینشاءاللە.